سڵاوی خواتان لێبێ بیسەران و بینەرانی و تەلەفیزیۆن و ڕادیۆ و پەیجی میللی گەڕیان خۆمان بە خۆشحاڵەزانین ئەمڕۆش هاتینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی هەلەو حاجی خوازیارین بەرنامەی ئەمڕۆشمان بێتە مایەی خۆشی و ئاسوودەی بۆ گشت لایەکتان خۆشەویستان میوانی ئەمڕۆی بەرنامەکەمان دوو میوانی ڕۆحسووکی خۆشەویست کە لە ڕادیۆ و تەلەفزیۆنی پەیجی میللی گەڕیان لە بەرنامەی هەلەو حاجی میوانن لە نزیکیشتانەوە هەمووتان ئاشنای بوون و ئێمەش بە ناوی بەڕێوبەر و ستافی ڕادیۆی میللی گەڕیانەوە بەخێرهاتنێکی گەرمیان ئەکەین. زۆر سوپاس. ئەویش کاکە ڕەهێشت سابیر ناسراوە بە سینان لەگەڵ کاک هاوبەش بەکر ناسراوە بە عوسمان ئاغا یاخوا بەخێر بێن سەر سەر و سەر چاوم گەورەتان کرد زۆر سوپاس زۆر سوپاس کاک سامان گیان. ڕێز و سڵاومان ئێمەش. خۆشەویستان ئێوەی ئازیزیش ئەتوانن کە بەشدار بن لەم بەرنامەیە ڕاستەوخۆ تەلەفونمان بۆ بکەن هەر سەرنج و پێشبینیەکتان هەیە هەر ڕاوبۆچوونێکتان هەیە ئەتوانن بەم ژمارە تەلەفونانە لە خزمەتی ئێوەیا بین ژمارەی ئاسیاسێڵ 0 771 471 52 64 هەر ژمارەی ئاسیاسێڵیشمان هەیە بە واتسئاپ 0 771 891 75 75 ژمارەی کۆڕەکشمان هەیە بە ڤایبەر ئەتوانن ئەوانەی لە دەرەوەی وڵاتن ڕاستەوخۆ پەیوەندیمان پێ بکەن لە خزمەتی هەموو لایەکا بین 0 750 727 85 35 لە title ی بەرنامەکەشا ژمارەکان لەسەر شاشە ئەبینن هەر بەڕێزێک بیە پەیوەندیمان پێ بکا ئێمە لە خزمەتیا بین. کاکە من ئەبێ بمبەخشن بەخوای تۆزێ تاخیر بووم زۆر داوای لێبوردنتان لێ ئەکەم. سەیری کە کە جوانە کە جوانە بە ئێمە ئەڵێ سەعات سێ بەرنامە و شتی وایە بەڵام ئێستا سەعات چەنە سینان ڕێک لە تۆ ئەچێ. ئەوە جارێک لای ئەوە قوربانە بم ئاخر ئێمە مەعقول نییە ڕواین لێرانەیە تۆ هەر دیار نەبووی دیار نەبووی پێم ئێمە بڵێ چی لە کوێ بکەین بووی ئا وەڵا خێرا پێم وەڵا بە قوربانت بم ئەوەی ڕاستی بێ لە کەرکووک بووم. چیەکەی لە کەرکوک ئەی. چیەکە لە بۆ کەرکوک معاش نەچووم خۆ معاشم نییە لەوێ بە قوربانت بم وەڵا ئوتومبیلەکەم پڕ کرد لە بانزین لەوێ. لەوێ ئەی ئارێ لێرە وەڵا. دەست نەکەو جان لێرە دەست نەکەو وەڵا ماشەڵای لێ بێ لێرە زۆر هەرزانە تێگەی کورە بە 750 و 760 و 770 ئەمە موالید نییە ئەمە سعری بانزینە. ئەی بە قوربانە بم ئێمە شەراوایی تیەکەین بۆ یعنی لەوێ هەرزانترە؟ بەڵێ بەڵێ ئەرێ وەڵا لەوێ بە 450 full م کرد. ئەزانی چۆنە ئەم جارە من و سینانیش بەرە بەس لەو سەرۆ سەیارەکانمان ببەسە بۆی خۆتۆ بۆی بەنزینەکە نا لەو سەرف سەرەوە نەکەین دەزانی ئەرێ. بەچی بێنەوە لەو سەر بیخەنە سەر فلات بە فلات بێنەوە بۆی بانزینی سەرف نەکات من وام لێ کرد. فکرە و شتی یعنی وای ئێمە پێیە. ئەو حکومەتەی ئەو لا لە ئێمە دڵسۆزترە بۆ خۆمان. بەڵێ بەڵێ ئەرێ وەڵا دەڵێن بانزین و شتەکەی لێرە دەیپاڵێون هەمووی دەڕوا بۆ جنوبی هەمووی لەوێ دەفرۆشن بۆیە وا خراپەکەشیمان هێنێ بۆ ئێرە وەی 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 بەرگە گیان. نەمزانیوە لێرە دڵسۆزی ئەوانن کە جوانە کە جوانە. وەی وەی گیان. جا لێرەش هەیە بە پێنسەتەکەی بە زۆر قەرەباڵغە دەڵێن دووشەمانیش بۆ ژنانە جا خۆم حازر کردووە ئەم دووشەمەی وەڵا منداڵەکان بنێرم ئوتومبیلەکەی خۆم لە تەنیشتیەوە دادەنیشتم و ئوتومبیلەکەی لێ بخوڕێ بۆم بڕوا full ی کاتەوە. وەی گیان من گوڵێ و شازیمانە نێرم بچن بەنزینەکە بۆ full کەن ئەی گیان تۆ کێ نێری؟ ئێمە تەکسیمان پێیە لەبەر ئەوە تەکسی بۆ سافیە و ئەمانە نابێ لێ خوڕێ ڕێک ئەمان کەنە دەرەوە. ئەبێ ئەبێ ئەی نازانی مافی ژنان ئەڵێ ئەتوان هەموو ئیشێ بکەن ئەی چوە من بەتەمام جزمەیەکی لە پێکەم بەیانیان بینێرم بۆ خەباتە ئەی چۆن بە قوربانم. وەڵا بە قوربانتان بم ئەگەر دێن دەتان بەم بۆ کەرکوکی بە زەمان دەتان بەم دەرتان دەکەم. وەڵاهی ئەوەمان بە دڵە مان بە هەر ئەمان بە گیان. بتان بەم دێن؟ هاتووی. دە خۆتان حازر کەن بەیانی 100% دێم بە دواتانە دەتان بەم. ئوتومبیلەکان لێرە بە لێخوڕین دەبەین لەو سەرەوە کە پڕمان کرد بەسەر فلات دەیێنینەوە ئیتر بۆ خۆتان لە ناوشار هەر لێخوڕن هەر لێخوڕن. بە قوربانم وەڵاهی پارەی خۆشە فلاتەکەی من و سینان بە و ئێمە ژیین. کێشەمان وەڵا نیە برا هەر من ئەو پارەی ناکەین. نادەم من بە زەمان دەتان بەم و لەو سەرەوە خۆتان دەبەی پارەی فلاتی بەن. ئەی خۆ زیاتر ئەکەوێ لەسەرمان ئەوە چۆن وابێ؟ پەیوەندیەکی تەلەفونیشمان لەگەڵە با ئەو پەیوەندیە وەرگرین بزانین کێ کاک رەفعەت گیان ئەم کاتەت باش. کورە سڵاوی خۆتان لێ و ئەم کاتەی جەنابتان و دوو میوانە خۆشە خۆشەویستەیل بە. بە قوربانی چاوت بم دەیان ناسی میوانەکانم؟ وەڵا ئەوانە نازانم ئەوەنە تێکەڵم لێیانە وەکو برامان لێیان لە کاکە برا ڕەفعەتی تێکەڵ. خۆشەویست سڵاو و کاک ڕێزمان ڕەفعەت هەیە بۆ گەرمیانی برای گیان. گەورەمان هۆرەچڕێکی دەنگخۆش گۆرانیبێژێکی دەنگخۆش پیاوێکی موحتەرەم پیاوێکی بە کەڵک چاو و ماجەکەین سڵاو و ڕێزمان هەیە بۆ کاکە ڕەفعەت گیان. ڕێزمان هەیە بۆ کاک ڕەفعەت گیان قوربانە بم قەزاو لە ماڵم. پیاوە خۆشەویستەوانە هەموو لەوەی کورد لە بێ بیان دایمە ژیان وایە مرۆڤ بەبێت پێشبڕکێ بکا بۆ خۆشکردنی خەڵک ئەو دوانە ئەو دووەن هەمیشە پێشبڕکێیان کردووە بۆ خۆشکردنی مرۆڤەکان. ئێمە کاک رەفعەت بچووکی گیان جەنابتین و وازم کەسانی وەک تۆ. شوێنەکەت باش نییە سەوتت وازح نایەتە ناو ستودیۆوە گوێمان زۆر کاکە لە نەکەن شارەزوورە دەنگە لەوانەیە گەرما نەیەڵێ ئەو سەوتە باش بێ. لەبەر موبەریدەی؟ وەڵا لە ناو سەیارەیام. لە ناو ئوتومبیلای بۆیە وایە. دە دابەزە دابەزە بەر گەرماکەی دابەزە. کاکە خۆشە مای ناو گەرما. بڕوکێنە برادەری ئێمەیە برا. بیان. کاک ڕەفعەت گیان. گیان. دەتوانی دابەزی؟ کورە داخت من دانابەزم من بەشکەم کاکە. ئاخر سەوتەکەت وازح نیە بەقوربانت بم. ئای دە ناوێ من دوێنێ داوەزم من ناوێ. دەی فەرموو فەرموو لە خزمەتان کاک فەرموو. ڕەفعەتیش ئەبەین بۆ کەرکوک بۆ بەنزین. ئەویش بێ بۆ بەنزین. ئەرە وەڵا. بەتەمای بانی بڕۆین بۆ کەرکوک دێی؟ ئەرە وەڵا بۆ ناو ئاگر لێ لەو دوو پیاوە تێم. بۆ شەڕ ناڵێم بۆ ماڵە بە شەڕ قوربان. بزانی کەرکوک دەگرین وەڵا دەچین بۆ بانزین. من سەرم لە پێنایان ئەداتی مەزام دوو پیاوی بەقوربانم بەوەفا. کاکە قوربانی ڕەفعەت سەرم گیان بە برای ساغەو. گەورەی ئێمەی. لە خزمەتان کاک ڕەفعەت گیان. بەقوربانی بم کاکە هاوبەش خۆشەویستە هەردووکیان بە تایبەت زۆر خۆشەویستن لای من بەخوا. چاوی ئێمە قوربانی دڵی ئێمە چاو ڕۆحی سپاس ئێمە. دەکەین تۆ برای گەورەی ئێمەی. بەقوربانم هەر حەزم کرد بەشداری بکەم و خۆشحاڵم. دەسەکانت قوربانت خۆش بم بێ. کاک ڕەفعەت گیان سپاس بۆ پەیوەندیەکەو گەورەو کردین بەقوربانە بم. لە کاتێکی خۆش بەقوربان. قوربان بەساقەی خوا ئاگای دڵت لێ بم بێ کاک ڕەفعەت بەساقەت بم گیان. ئەی لەگە گەرمایە چۆنن؟ زۆر گەرمە. بەڵا وەزم گەرم بەداخەوە کاکە ئێمە لەبەر ئەو نەگەرم نینە توایە. سڵاو و ڕێز و شتمان بۆ نەکرا سڵاو و ڕێزمان هەیە بۆ بیسەران و بۆ بینەران لە هەر جێگەیەکن ئێمە خزمەتکاری جەنابتانین لەم شوێنە لەم ڕادوێ لەم تەلەفیزیۆنە بەڕاستی شوێنێکە کە ئەبێ هەمومان شانازی پێوە بکەین و شوێنێکە کە بە کەڵکی هەمومان هاتووە بەبێ بەبێ هیچ بەرامبەرێک مەمنونی کاک جەزا هەین ماڵی ئاوا بێ ئاخ. دەستان خۆش بێ و ئێمەش ڕێزمانەیە و کاک هاوبەش قسەی زۆر بۆ من نێشتەوە بەڵام ئەوە نازانم ڕێز و سڵاومانەیە لە گەرمیانەوە هەتا کوێسان ئیتر چاوی هەمویان ماجەکەین هەر بینەر و بیسەرێک و زۆر مەمنونی ئەم پەناگەیەشین کە ئەوە مینبەرێکە بۆ هەموو هونەرمەندان و بۆ هەر کەسێک کە ئەیەوێ ڕای ئازاد و ڕێ دەنگی لەگەڵ خۆیان ئەوەشا بڵێ. ئێمە زۆر پڕ بە دڵ خەمبارین بۆ کۆچی دوایی کاکە جوانڕۆ هاوڕێی خۆشەویستمان بەڕاستی زۆر زۆر خەمباری کردین خوای گەورە لێی خۆش بێ ڕۆحی شاد کەسێکە بێ. کە ئامین ڕۆحی شاد. قەت لە یادمان ناچێت ئیشەڵا ئەو دەستەشە دۆزرێتەوە و ڕۆحی ئێمەش شاد تۆزێ بێ و جێگای سەبوریمان بۆ بەهەشتی یەت. بەرین بێ ئێمەش بە ناوی بەڕێوبەر و ستافی ڕادیۆی ئامین میللی ان شاء الله. گەڕیانەوە پرسە و سەرەخۆشی خۆمان دووبارە و سێبارە بۆ کەس و کاری کاکە جوانڕۆی جوانەمەرگ ڕاگەیەنین خوای گەورە بە بەهەشتی بەرینی شاد کا و ئیشەڵا ناحەزانیشی ئامین. ئەدۆزرێنەوە و ئەدرێنە دادگا و بە سزای خۆیان ئەگەن. ئامین ان شاء الله. ئەی کاک هاوبەش و کاک ڕێهێڵ گیان ئێوە بەڕێزتان بەبێ کاری هونەری سەرقاڵی چ کارێکی تایبەتی خۆتانن؟ من یا تۆ؟ هەردووکتان. جارێ لە پێشا ئەم لە نزیک نزیکە لە من. ساڵێ لە من گەورەترە. قوربان گیان بێ لەوە خەریکی چینین جا وەڵا قوربان من مامۆسام بەڵێ لەشە ساغ با قوربان ئیشی دووەمم خەریکی لە یەکێ لە ئوتێلەکانی ئەم شارە شاری سلێمانی کارمەندم دوای ئەوە دۆبلاژیشەکەم کاری دۆبلاژیشەکەی ئەیتر ئەگەر جار بەجار و لە لای لا بەلاشەوە ئیشێکی شانۆیی هەبێ بەخوا ئەویش ئەکەین ڕیکلامیش ئیتر ئەگەر ڕیکلام هەبێ بەخوا ئەوە ڕیکلامی شەرەکەینەوە بازرگانی وازی لێ بێن ئیتر ئەگەر جار بەجار لە شوێنێکیشا بڵێن ئادەی فویەکی بیاگام خاتۆ دە گۆرانی ژەڵی فویەکی بیاگەم ئەویش ئەکەین ئیتر نازانم جا چی ناکەین ڕەز و بەخوا شت مێ و ناوڕی. شتیشە بڕین و نازانم بەو قورعانە من و مێویش تۆ ئەبڕین. ئیشمان دان بۆ ناکرێ دەرەکەن. بۆ ڕەز و شت دانیشین دان بە چا. دەرەکەین دانیش تێگەینەوە بە پلایی زیا بەین ئێمە بەنجەکەمان خۆش ئەها، بەنجە. جاری وایە ئەم بە بە بۆکس کەلێ. دەریێ. جاری وایە بە بۆکس دەریێ. بەنجەکەمان بە کەلێ ئەی بەڕێزە کاکە منیش قوربان لە یەکێ لە خەستەخانەکانی ئەم شارەیە کارمەندم. تەمەن درێژ بی و لەش ساغ بی. حکومی یا ئەهلی؟ نا نا حکومی. بەڵێ بەڵێ. حکومی. هەروا بێتەوە کاکە گیان کافتریایەکم هەیە کافتریای عوسمان ئاغا لە ئەرە وە سەوەڵەکە. کافتریاکەتان لە کوێیە بیرم نەبوو گوتم دێم دیژلەمێکی دەخۆم. ئەی جا کوا خۆ تۆ نایەیت. ئەی دە تۆ ئەخر دە تۆ پێم بڵێ عینوانەکەیم دەرێ. لە سەهۆڵەکەیە. ئەم سەهۆڵەی خۆمان؟ سەهۆڵی ئەرە وە خۆمان بەڵێ. فێنک هەیە سەر سەهۆڵەکە؟ سەهۆڵەکەیان ڕووخانی ئێستا زۆر گەرمە. بەڕاست؟ ئەرەوەڵا جاران باش بوو. بەڵێ بەڵێ ئێ. بەرا فەرعی بەرامبەر مزگەوتی حاجی جەمال لەوێ؟ لەوێ کافتریای عوسمان ئاغا شوێنێکی خۆش بە دڵی خۆو دائەنیشی چی و بوێ بۆ دێنن. بەڵێ وەڵا لەم بۆ دوا سێژەمەی کە لە ماڵەوە نانم خوارد چایەکەی دێنم بۆ بەیەکەوە وەڵا لە دەخۆین. خزمەت تاقەی شێخە وەرە. ئا من شوێنەکەی نازانم دەبێ بێی لەگەڵم پیشانم تۆ دەی. بمان بە بۆ کەرکوک ئێمەش ئەبووین بۆ کافتریا. بەسەر ئەو چاوم بانی دەتان بەم بۆ کەرکوک وەڵا. ئەوە لە خزمەت. ئیشی دۆبلاژیش ئەوە ئەکەین و ئیتر وەکو ئەم وتی وەڵا ئیشەکانمان تەقریبەن وەکو یەک وایە و تەلەبەی. جامیعەشم بەشی ڕاگەیاندن وا ساڵی سێیەمە. یاخوا تەمەن درێژ و سەرکەوتوو بن. سەلامەت بی سپاس. با بێینەوە سەر کاری هونەریەکەتان بۆی بە هەرچەند ئاشناشن لای بیسەر و بینەرانی خۆشەویست بەڵام بۆی لە نزیکەوە زیاتر چینە ناو کایەی هونەریەکەوە کە خەڵک بە ئێوە ئاشنا بووە بەڵێ. یەکەم کاری دەرکەوتنتان کەی بوو بۆ چ ساڵێک ئەگەڕێتەوە؟ سەرەی ئەوە. بەڵێ. چونکە لە پێش منەوە بوو. قوربان وەڵاهی من لە ئەگەر ساڵی ساڵەکەشی بیر نەبێ. 2006 ەوە دەستم کردووە بە کاری دۆبلاژ. هەڵبەت دەرکەوتن نا. ئەمە دەست دۆبلاژ. پێکردن. دۆبلاژ ئا. دەرناکەوێ. وایە. ئا وەکو وەکو کاری دۆبلاژ. بەڵێ. کاری هونەری من بە کاری شانۆیی دەستم پێ کردووە. بەڵێ. لە ساڵی 2005 ەوە من لە پەیمانگای هونەرە جوانەکان بووم هەموو ساڵێک بەشداری کارێکی شانۆیم کردووە و هەتاوەکو دوو ساڵ پێش ئێستاش کە ئیتر تۆزێ لە شانۆ دابڕام بەهۆی ئیش و کار و ئەم شتانەوە. ئەوە عەینەکەکەی بۆیە لە چاوم دەکەم بۆی وازح بتان بینم بەڵێ. بمانکە بە هەر HD. بینینەکەمان ڕوونەکاتەوە یا. نەوەڵا دەتانهێنمە زوومی دەکەم دەیهێنمە پێشێ. ئیتر وەکو دەرکەوتن لە لای نوخبەیەکی هونەری، تەبان ئێمە ئیشەکانمان زیاتر ئیشی جدی بوو، ئیشی کۆمیدیا و ئەوانە نەبوو. بەڵێ بەڵێ. لای نوخبەیەک لە ساڵی 2005 ەوە ئیتر وردە وردە ئێمە من کەوتوومەتە بەرچاوی هونەرمەندانی شانۆ و دراما. بەڵام لە ساڵی 2006 ەوە کە دەستم بە کاری دۆبلاژ کردووە، هەڵبەت دۆبلاژ تۆزێک ئەگەر ئیشەکە نەچێتە ناو خەڵکەوە دۆبلەرەکانیش دەرناکەون. با ئێمە ئەو گلەییە بکەین لە کەناڵەکانی ڕاگەیاندن کە هیچکات ئیهتیمام بە دۆبلەرەکان نادەن یعنی چۆن ئەڵێی نایان خەنە سەر شاشە یان باز ناکرێن یان بانگ ناکرێن لەوەی کە خەڵک بیان ناسێت تەنیا دراماکە خاتە سەر شاشە و ڕیکلامەکەی خۆی پێکات و ئیتر تۆش دواتر حەقەکەی خۆشە بە مەزبوتی نایەت بەڵام ئیتر ئێمە لە ئەوە ساڵی چەند بوو 2000 ئەمەی وێزگەی تەکسی لە کەناڵی NRT دووەوە پەخش کرا لەبەرەوەی دراماکە خۆی چووە ناو خەڵکەوە یعنی ئازایەتی چۆنەڵی ڕاگەیاندنەکان نەبوو کە ئێمە دەرکەوتین ئازایەتی دراماکە بوو کە چووە ناو خەڵکەوە ئێمەش بەهۆی ئەو بە جوهدی خۆمان کە چۆنەڵی سەوتێکی وامان بەکارێ نابوو دەنگێکی وامان بەکارە نابوو لەو درامایە لەو ئیشە کە تۆزێک نادر بوو تۆزێک چۆن ئەڵێی لە ناو خەڵکا نەوعێ بوو کۆمیدیایەکی تیا بوو شتێکی تیا بوو کە خەڵک حەزی بە بیستنی بوو واتە ئێمە لەو کاتی وێزگەی تەکسیەوە لە درامای وێزگەی تەکسیەوە ئیتر چۆن ئەڵێی تەقینەوە ئەوە بوو مەسەلەکە ئەگینا پێشتر ئیشمان هەبوو زۆرتر ئیشمان کردبوو بەڵام ئیشی جدی لەناو خەڵکا هەتا ئێستاش هەر ناناسن. چەندین ئیشی تر هەیە بەڵام ئیتر ئەو ئیشە بەڕاستی ئەو دراما دۆبلاژەی ئەوی عوسمان ئاغاوانە بەڕاستی سەدایەکی گەورەی نایەوە یەعنی ئەگە بڵێم خەڵک بە گەورە و بچووک بە ژن و پیاو هەمووی تامەزرۆی بوو لەبەرئەوەی کارەکتەرەکان ئەوانەی دەوری دۆبلاژەکەیان ئەکرد بەڕاستی بە دەرەجە یەک ئەم دوانەتان ئەگەر نەڵێم وەڵا خۆتان لە ڕوون ئەڵێی بە ڕوون یعنی کارەکتەری ئێوە زۆر جوان بوو یعنی بە تایبەتی ئەوەی سینان عوسمان ئاغا وەک خۆی پێکابووی سینان دەوری کەسێک کەسایەتیەکی چوختی ئەبینی هەروک بوو لەگەڵ ڕێزم یعنی کەتنی ئەنایەوە تێگەی دەوری زۆر جوان بوو ئینجا عوسمان ئاغاش لەولاوە بە دەرەجەی یەک ئەویش بەڕاستی دەورێکی زۆر زۆر جوانی هەبوو من خۆم زۆر تامەزرۆی ئەو دراما دۆبلاژە بووم. هەڵبەت من لە وێستگەی تەکسیا بەشێکیم وەرگرت یانی هەر بە هەمان سەوت و خۆی ڕۆشتومەتەوە کاری دۆبلاژیشم لە ساڵی 2010 بۆ یانزە لەو کاتەوە من دەستم کرد بە کاری دۆبلاژ ئەو کات لە کەناڵی پەیام ئیتر تا ئێستەش هەر بەردەوامین و خەریکین و کەم کەم و زۆر زۆر خەریکین. بەڵێ یاخوا تەمەن درێژ بن لێرەشەوە ڕێزمان هەیە بۆ ستافە جوانەی کە لەگەڵتانا بوون کە ئەو دۆبلاژانەیان کردووە با ئەوانیش چۆن ئەڵێ وەلا نەنێین بڵێین نا، جێ ئەوانیش دەستی جێگا ئەوانیش دەستیان دیارە دیار بوو هەڵبەت ئەگەر ئەوانیش هاوکار نەبوونایە بە بوون ئێمە یانی تەنیا تەپڵە هیچ بە دەستێ ناکرا لێ بە نادرێ تاکید فعلا ڕێزمە ڕێزمان هەیە سڵاومان بۆ هەیە ئەوانیش بۆیان. چاویان ماچ دەکەین یاخوا ئەوانیش هەر هەموویان تەمەن هاوڕێی درێژ و ئازیز و سەرکەوتوو بن خۆشەویستمانن یەک سڵاومان پەیوەندی هەیە. تەلەفۆنی ترمان لەگەڵە کاکە عوسمان گیان لە بەریتانیاوە و کاک جەمالە؟ بەڵێ بەڵێ کاک عوسمان داخرایەوە. کاک جەمال گیان ئەم کاتەو باش. کورە دەعایبت بۆ ناوەکە لە بیرچۆوە. گیان. کاکە سامان جان چۆنی؟ چۆنی قوربانە بم ئەحواڵت باشە؟ چۆنی سیحەتت باشە؟ باشە بە ساقەی دڵت بم تۆزێ دەنگت بەرز کەرەوە. برەو بارانە بۆیە وایە وەڵای ناز بۆ وایە. جا بارانەقی چیە بەسەر سەوتەوە. وەڵای نازانم لە شوێنێک زۆر ناخۆشە. وەڵا خۆزگەم بە خۆتان لای ئێوە کاکە مام. بارانە وەڵا لای ئێمە ئەمەندە گەرمە ئەمەندە گەرمە خەریکە دەبرژێین. وەڵا بە قسە دەکەم. بە قوربانت بم کاکە گیان. تۆزێ ئەو قسە خۆشانە بکە. چۆنی؟ قوربانت بم. چیت هەیە بۆ میوانەکانمان بە ساقەی دڵت بم. وەڵ ڕێز و سڵاوم هەیە بۆیان هەر لە دەمانبینی؟ بەریتانیاوە تا زۆر سپاس سلێمانی. زۆر سپاس. ئەی چۆن ناتانبینم؟ ئەم دوو بەڕێزە دەناسیەوە؟ نە بۆ قورعانە بڵێم چی نازانم. ئەمە عوسمان ئاغایە ها ئەوەی دراما دۆبلاژ کراوەکەی کە لە ئێن ئاڕ تی دوو ئەوەش بەڵێ. سینانە. ئا ئەمە سینانە ئەزانم و عوسمان ئەزانم ئاغایە. ڕێ ڕۆ- ڕێز و سڵاوم هەیە بۆیان. چاوت چاوەکانە قوربانم ماچەکەی چاو زۆر ماچەکەی. سپاس برای من. قوربانتان بم. ئەزیزی برای گەورەیم. کاکە سامان. گیان. ئەوە ئەوە چییە لە بەردەمتانە پرتەقاڵە چییە ئەوە شەمامە. ئەمە شەمامەیە ئەمە ئەمە گندۆرە و بەس بە بە بچووکی. شەمامەیە بەخوا شەمامە. خۆشە. ئەمەش وەلا وەڵای خۆش. قەیسیە. نا فەرمووی. دا لەوە لە کوێوە بێ بۆ بەس ئێمە کاک جەزا بێوانە. ماڵی ئاوا بێ لێ زانێ شتێکی داناوە کە ناتوانین بیخۆین برا. دەیخۆین شەمامە دەیخۆین ئێستا دەیخۆین ئێستا شەمامە دەیخۆین. ناخورێ ئێستا. وەڵا بیخۆن شەمامە لە چۆن بابە بیخۆن بیخۆن قەمسەڵەی چەرمی بیخۆن. لەبەرە چۆن ئەخورێ؟ وەڵا هەنجیریشی تیانەوە تا لە ژێرەوە نەمەتان. وەی گیان بەڵا بۆ هەنجیرەکە هین بە عاسمانان لێرە. ئەوەتا من دەیخۆم دەیخۆم وەڵا بۆ زۆر قورعانە. خۆشە دەخۆی؟ دەبی خۆ با دەبی خۆ با چاومان لێ فەرموو بێت کاکە توخوا. ئەوە خەجاڵەتم ناوەکەی کاک جەمال کاک جەمال بەڵێ. کاک جەمال گیان وەڵا بۆی مەچۆ بە عاسمانە هەر تامەکەی جارانە. وەڵا نییە لێرە نییە هیچ لێرە هەر هەیە لێرە تامەکەی جارانە سوورەکە جاران هەیە زۆر نەوخواردووە. ناخۆشە. دوای ڕەسمی بۆ دەگرم بە ڤایبەری بۆت دەنێرم باشە بە دڵتە؟ نا تامی ئەنجیر لە بەریتانیا جیاوازە. ئەرێ لە وەڵا بەریتانیا ئەرێ وەڵا دەبی نێرە. نازانم لە کوێیە فەرقی ئارێ چییە هەر تامەی جارانی چۆن هەیە برا. نابێ. ئێ کاکە جەمال گیان. وەڵا تا ڕێز و سڵاوم هەیە بۆتان. قوربانی با دڵە بم. زۆر قوربانت. سپاس برای گەورەی ئێمە. ئەرێ وەڵا چی؟ قوربانتان بم. قوربانی دڵە بم قوربان کاکە زۆر جەمال گیان ببورە لە خەویشمان کردی وازام خەوتووی. نا وەڵا نەخەوتم وا خەویتی سەعا یەک و نیوە بابە لێرە. ئەدەوە سەوتەکەت وا دیار بوو گوتم لانەیە خەوتبی. نا وەڵا ئەو شوێنەکەم باش نەبوو وەڵا. ئا لە خزمەتاناین لەشت بەس ساغ ساقی بێ دڵە یاخوا. بم. قوربانە بم ساغ سپاس بۆ بە ساغ. پەیوەندیەکە و چاو و ماچەکەم. خوا قوربانی ئێوە بم. قوربانی زۆر دڵە بم. مەمنونتم ڕێز و سڵاوم هەیە بۆ هەر هەمووتان. بە ساقەی دڵە بم زۆر سپاس بۆ سپاس برای. پەیوەندیەکە و چاو و ماچەکەی. جا یەک شتم بۆ ئامادە کردوون گوێ بگرن لە من چی ئێستا گوێی لێ بە؟ بگرم بزانم چیم بۆ ئامادە کردوون بزانە خۆتان ڕیکلامی واتان بینیوە ئادەی با. باشە ئەوە کاک جەزا بۆی ئامادە کردوون بەڵام بە هاوکاری منیش دەستی منیشی تا بوو ئەوە نییە منیش باسیەکەم لەگە کاک ڕێبازی مۆنتێرە ئەها با گوێ بگرن ببینین. تی فرێدە تی فرێدە. بەقوربانم ئادەی بڵێ کافتریای عوسمان ئاغا دەی خێرا بیڵێ. کافتریای عوسمان ئاغا. وای ئەبێ خدرم بەیتێ بەخوا لەگەڵیە ئەجینا ئاوایی نادەمێ برا ئەمە شتێکی زەخمە بەخوا. باشە سینان خدر و شت کێشە نییە بەس فێڵ لە کەس نەکەی ئەگینا با تاورەکەم ئاوا ڕێک پارچە پارچە. باشە بەقوربانە بم تۆ توڕە مەبە ئیتر بۆ خۆم یەم لێ دانیشم چا و شیری خۆماڵی و شەربەت و ئەو شتانە خۆم و ئیتر باشە بەقوربانە بم. من عوسمان ئاغای پاڵەوانی زۆرانبازم، کافتریای عوسمان ئاغام داناوە، شوێنێکی زۆر گەورە و خۆشە، ئەتوانن بۆ خۆتان بە ئیسراحەت دانیشن، شیری فرێشمان هەیە، قاوە و نیسکافە و چکوڵاتە و لەگەڵ میوە و ئەم شتانە، شوێنی بەرنامە و شتی واشمان هەیە، قسەی خۆش و هەموو هونەرمەندەکان لێرەن. خێرا وەرن بۆ ئێرە با تەورەکەم دەرێنم دای بە قوربانتان بم کە جوانن کە جوان ئەزانن لە کوێ ئەم کافتریایە لە سەوڵەکەیە لە خوار تەلاری سالمەوە فەرعەکەی بەرامبەر گردی علی ناجی بە قوربانتان بم کە جوانن کە جوانن. ترن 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 وەرن بە قوربانتان بم هەمووتان وەرن بۆ کافتریاکەی عوسمان ئاغا لە دەورتان گەڕێم ترن ترن چاوەڕێتان ئەکەم بە قوربانتان بم چۆن بوو بەدڵتان بوو؟ دەستان خۆش بێت. با من جارێکی تر سوپاسی کاک جەزا ئەکەم کە بە خۆی و بە بەم ڕادیۆ و تەلەڤیزیۆنەوە هەمیشە هاوکاری من بۆ بۆ ئەو کافتریایە و تا ئێستەش هەمیشە هەر لە پشتم بوویت و هەر هاوکارم بووی من پێی ئەزانم و ماڵە ئاوا بێ وەکو برایەکی گەورەی من هەمیشە خەمخۆرم بووی. ئەوە جارێ دیژلەمەتان هەیە لێ وتت دە بەسەر چاو کاک جەزا بانی دەچین دوای ناخواردن دیژلەمەکانی دەبەین بۆ وێ. باشە بە قوربانت بم. تەواوە دەعوەتی دیجلەمەنەوە. ئەرێ وەڵا من بە دیجلەمەیەکی خۆ من شتی تر ناخۆی شەربەت و نە وەڵا بە شەربەتی دڵم تێکەڵ دێ قاوە و وەڵا بە قاوەی سەرم گێژ دەخواتەوە زاتی خۆ ئەرێ وەڵا بە دیش بۆ قاوە بە حساب مێشک سافە ئاخر من سەرم پێی گێژ دەخوات ناوێرم تاڵە قاوەیەکی ئەمە گەر شیرینی شەکر بەرێ. شەکری تێکەم ئەبێت ئەی بۆ نابێت بۆ نابێ هەموو شتێکە بێ هیچ لەم وڵاتە هەرچی شت هەیە بێ ئەی چۆن ڕۆژێکیان چووبووم بۆ کافتریایەکی قاوەیان بۆ هێنام بەبێ ئەوەی من پێی بڵێم برادەرم بوو قاوەی بۆ هێنام وەڵا کە قاوەکەی بۆ هێنام داوای مەزەم کرد زۆر تاڵ بوو ئەی وایە ئەرە ئەرێ وەڵا. وەڵا ئەمە نە قاوەی- تاڵ بوو ئا وتم شتی شیرینم لەگەڵا بۆ بێن مەحەلەبی بێ یاخود پاقلاوەی بێ زۆر تاڵ بوو بۆم نەخورا قاوەی ئەی ئەم مسەقەف سەردەمە زۆر نەبووی من ئا بەچی بە قاوەکەی ئەی نا ئێستا وەڵا خەڵکی هیچ ئێستا فەرقم هەرچی قاوە نەکرد بخوا مسەقەفە بێ وەڵا بەوەی نییە وەڵا من هیچ فەرقم نەبەس بە دیجلەمەکەی لە خوا بەزیابە سیحەتم زۆر باش وەڵام برادەرم هەیە حەتا ئەو دەقەیە چێ قاوە ئەخوا لارە لاریە لەگەڵ قاوەی خوار ئاوا دانیشێ و دەسەکاتە سەر یەکەم جارم بوو قا- ڕۆماننووسە بێ یەکەم جارم بوو قاوەی بخۆم لە شوێنێکی بووم قاوەکەیان دانا کە هاوسێکم زۆر ڕەش بوو ترسام ئامەکە ئاوە زمانم بۆ بەر کە تابوو وەڵا دامنایەوە پێم عەیب بوو دەستت وتم خۆش بە بێت، خودای بە دەستت حال خۆش بێت، نەچێ دوایی- پێم قاوەی ئەم سەردەمە تاڵترە وایە بۆ ئەی ژیان گۆڕاوە. کاکە گیان جا با بێینەوە سەر کاری هونەری لە ئێستادا چ کارێکی هونەری نوێتان ئامادەیە یا خەریکن سەرقاڵن بۆ بینەران و بیسەرانی خۆشەویستی باس کەن؟ جا ئێمە هەمیشە لەگەڵ ئەمە هەر بەیەکەوە ئیشمان کردووە. یاخوا تەمەن درێژ بن. ئێستەش لە ستۆدیۆیەک ئیش وابزانم ئەکەین. پێشتان ئەڵێن دوو براکە. هەمیشە ساز و برای یەک بەرەمێزمان بووین. پێ. ساز و بەرەمێز وایە. کاکەوە کاک گۆرانی زیبا دەم قسەی پێ وتی. ڕێزمان هەبووی. سڵاومان هەبوو چاوی ماچ. کاکە ئێمە هەر هەمیشە لە هەموو ئیشێکا بەیەکەوە بووین. ئێستا لە سیما ستۆدیۆ دۆبلاژ ئەکەین لای کاک دانا. بەڵێ. کارەکانیان بۆ تەلەڤیزیۆنی بیابانە بۆ کەناڵی خۆیان ئەنیمی بەڵێ بەڵێ. فۆر ئەنیمی. بەڵێ. ئیشی ئەنیمی و درامامان هەیە درامایەکیشمان هەیە دراماشمان هەیە. لەگەڵ بەرنامەی شۆک ئێستا تەواو ئەنیمی بووە. کیلۆی بە چەنە ئەنیمی؟ ئەنیمی نازانی چییە؟ نا وەڵا چییە؟ ئەی جا حەقتان نەیبینی چۆن ئەفلام ئەبێ کازمە بۆ سارەکەی عەدنان و لینا و ئەها وام دان باسی میوە و شتی دەکەن ئێ بەڵێ بەڵێ ئێ. ئەرە وەڵا ئیتر خەریکی ئەمانین جا. یاخوا تەمەن درێژ و لە ساغ یاخوا بن. ئەی ئێوە بەرنامەی شۆکیش دەنگدانەوەیەکی باشی هەبوو لە ناو بەڵێ خەڵکا بەڵێ. بەڵام ئیتر ئەویش لەوانەیە هەر وایە. وەک وین نەزانن ئێمەین. ئەجا من لە درامایەکی تریشا تۆزێ حەتومەتە پێشەوە ئەم برایم لەگەڵا نییە لەمەیانە بەداخەوە خیانەتی لێ کرد. خیانەتمان کرد. نا ئەڵبەت بۆی بە کافتریاوە من مەجالم ئەم نەبوو. مەجالی نەبوو بێتە ناو وەزەتەکە و هەر لە کەناڵی ئێن ئاڕ تی دوو بە هەمان ئەو دەنگەی سینان بەشداریم تیا کردووەتەوە و دراماکە ناوی هەستە با بڕۆینە حاڵی حازر دابەزێ یانی لێسا شەوانە سەعات دۆوانە خەڵک دەتوانێت ببینێت بەڵێ بەڵێ دۆبلاژە من خۆم هێشتا نەمبینیوە بەڵام ئیتر دابەزێ. بەڵێ یاخوا تەمەن درێژ و سەرکەوتوو لەش ساغ بن با یەک پرسیاریکەتان ئاراستە بکەم با لە پێشا ئەم کاکە جوابم باتەوە ئینجا بەڕێزت ئێوە زیاتر حەزەکەن لە کاری دۆبلاژەکایە یا دەرکەون وەکو دراما بینەر بتان بینێت لە کاری دراما و کورتە فیلم و شانۆ ئەمانەیە زیاتر حەزەکەن کارکەن یا لە دۆبلاجەکەیان؟ قوربان گیان من جواب بەمەوە هەمیشە من فکرەیەکم هەبووە یعنی چۆنڵی بیر و بۆچوونێکم هەبووە لە مەسائلی دەرکەوتنە هەمیشە وتومە دەرنەکەوتن زۆر باشترە لە خراپ دەرکەوتن هەڵبەت زۆر جار هەبووە بۆ نمونە بۆ مەسائلی کاری دراما بۆ کاری شانۆ بۆ دۆبلاژیش بامان شێوە تەرح کراوە بۆم پێم وتراوە کە سیناریۆکەم بینیوە یاخود کە ئیشەکەم بینیوە ڕەفزم کردوێتەوە هەڵبەت زۆر جار پێیان وتم وتویانە باشە تۆ لە درامایا دەرنەکەوتوی بۆ ناچی با لەو درامایاشا دەرکەوی با هیچ نەبێ بیتە پێشەوە بچیتە وەسەتەکەەوە وتومە نا دەرنەکەوم زۆر باشتر و سەلیمترە وەک لەوەی کە بە خراپی دەرکەوم و دواتر نەزانم چۆن ڕێچکی خۆم بدۆزم و ئێمە هەر ئیشێک بێت ئیشێکی باش بێت ئیشێکی جوان بێت لە ڕووی سیناریۆوە، لە ڕووی دەرهێنانەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە بۆ گونجاو بێ بۆ کولتوور و کۆمەڵگەی کوردی هیچ کێشەیەکمان نییە و باوەڕ ناکەم ئەمیش هیچ کێشەیەک بە ناوی شۆ قسەم کرد کە هیچ مشکلێکمان نییە دەرکەوتنێکی جوان بێت بۆچی نا قەیچێک وایە ئێوە یعنی ئازادن لە هەر شوێنەکە کارکەن بۆ نمونە کۆمپانیایەک بانگتانکە یاخود تیڤیەک یا هەر عەقدان لەگەڵ کۆمپانیایەکە کردووە تایبەت بۆ کۆمپانیا کاری بۆم هەیە منیش تەزبێحێ لەو تۆ گرم ئارە بەدەستمەوە وەڵا بچووکێکە بەس ئەتیادیە منیشە بچووکە با ئەمەیان من جوابەمە برا ئا تۆ جواب بەرە قەیچی ئەکەوێتەوە سەر ئەو شوێنە خۆی ئەو نا نا مەبەستم دەزگایە ئەوەیە هیچ عەقدێکتان لەگەڵ کۆمپانیایەک نییە تایبەت بن بەوان بڵێ نابێ ئیش بۆ کا شوێنی کێ بکەن شتی بە وا هەبێ نایکەین ئێمە نە وەڵا نایکەن ئەمە سەیاری ئا وایە پابەند نابین بە هیچ شوێنێک و تەنیا بۆ ئەو ئیشکەین یانی ئازادن بۆ هەر ئەرە شوێنێک وەڵا ئیش کەن ئەرە وەڵا. ئەوە زۆر باشە. وا باشترە وا نییە؟ زۆر باشە چونکە ئێمە ئاوا گونجاوین. هونەرمەند بە تایبەتی مڵکی هیچ لایەنێک و هیچ حیزبێک و هیچ بڵێن تەلەڤیزیۆنێک هونەرمەند ئازادە بۆی سبەینێ چۆن ئەڵێ نەبەسرێتەوە بە لایەنێکەوە یاخود بە کۆمپانیاکەوە بە شوێنێکەوە نەتوانێت کاری کە بکات یعنی بەبێ ئەو کارە خۆی ئەوە خۆشترە ئازاد بی لە بۆ نمونە ئیش بۆ هەموو کەناڵەکان بکەی بۆ کۆمپانیاکان ئەوە کارێکی ئازادترە خۆشترە. هەر عەقدیش هەبێ زۆر ناخۆشە یانی تۆ لەپڕ واز بێنی تاقەتت نەمێنێ واز بێنی ئەو کاتە نایەڵێ واز بێنی وایە. چون جاری وایە لەپڕ ئەڕۆم جەوم نامێنێ و حەزم لێ نییە و ئیتر نامەوێ بۆ نمونە ئیش لەگەڵ ئەو دەزگایە بکەم و بەڵام کە تۆ عەقدت هەبوو مەجبوری یانی تر تا قامی قیامەت دەبێ بە دیار و دەزگایەوە دانیشی ئیتر ئەویش مافەکانتە خوا بە دڵت نییە شوێنەکەت بە دڵ نییە ئیشەکەت بە دڵ نییە ئەبێ هەر ئیشی لەگەڵا بکەیت و ئەوە چارە نیە بەڵام کە عەقدت نەبوو تۆ وەکو سەیار وەکو کەسێک میوان لەو ستافە ئیشیان لەگەڵ ئەکەی بۆ جاری داهاتوو کە بە دڵت نابێ عەقدی لەگەڵ تازە ناکەیت و ئیشیان لەگەڵا ناکەیت و لەبەرەوە بۆ ئێمە ئەوە سەلامەتتر و خۆشترە. ئێوە یەکەم دەرکەوتنتان ئەوەی عوسمان ئاغا و سینان بوو کە کاری دۆبلاژتان کرد یا پێشتریش کارتان کردبوو؟ ئەم ئاماژەی پێ کرد لە 2006 ەوە دۆبلاژ پێشتر دەکا. بەڵێ. منیش لە 2010 بۆ یانزەوە سینان و عوسمان لە 2013 و باشە ئەوانەیە بوو. وابوو بەڵام ئایا کارەکانی پێشوو ئەوەی پێشتر دەنگانەوەی هەبوو یا لەم درامایە زیاتر دەنگانەوەی تا ئەو ئێوە ناشنا ئاشنا بوون بە خەڵک؟ وەڵاهی ئەوە قیاس نییە بۆ ئەوەی کە زوو ئیشێ کردووە یا درەنگ ئیشێ کردووە ئەکەوێتەوە سەر دراماکە سەر ئەو دەزگای کە پەخشی ئەکا وەنیە؟ بەڵێ. یەعنی کەس تەسەوری ئەوەی ناکرد کە وێستگەی تەکسی بەو شێوازە دەنگدانەوەی هەبێ چەنەها ئیش هەتا ئێستا چەنەها ئیشی تر کراوە مەرج نییە قیاس نییە زۆر ڕاستە بەڵام دەرکەوتنەکەمان زیاتر لەمەی وێستگەی تەکسیەوە بوو چونکە لەبەرەوەی یەکەم کەناڵێکی فەزایی بوو خەڵک زۆرتر بینی ئێمە پێشتر ئیشمان کردبوو کەناڵە لۆکاڵیەکان زیاتر دابەزی هەڵبەت من لە ئیشێکی ترە خەڵک تۆزێک چۆنەڵی ئیشەکە جددی بوو بەڵام هەستمە کرد خەڵکێکی زۆر ئەیبینێ خەڵک زۆر بە دیاری و دانیش کەناڵێک بوو ناوی جێم کورد بوو نازانم وابزانم نەماوە ئێستا دراماکە درامایەکی کۆڵۆمبی بوو ناوی ئێلکاپۆ بوو من دەوری ئێلکاپۆم هەبوو هەستمە کرد خەڵکێکی زۆرێ چۆنەڵی دانیش بە دیارە و درامایەوە ئەوەش دەنگدانەوەی هەبوو بەڵام وەکو ئەمەی سینان هەر زۆر بڵاو نەبوو هەنیکە ئەوەی سینان کاکە لە سەعات دەیەوە دەزانی کلاسیک بووە کەس بە جادەوە نەبوو هەمووی ڕۆشتەوە بۆ ماڵ بەتاکید جا لە ئینە دانیشتبووین لە کافتریا دانیشتبووین دراو بە داتاشۆ ئێمەش دانیشتبووین لەوێ ئەوەی خۆش بوو بینیمان دراماکە هەمووی بێدەنگ بوو سەیریان ئەکرد دوان لەو بەرۆ ئەنو ئا چی ساختە چییە بێمانە بەرامبەریان دانیشت نازانیەوە سزاشمان پێ وترا خۆ ناوناسێ وایە ئەچینە لای ئەم پەیوەندیە و دوایی مەشهەدێکی خۆشم لە هەردووکتان ئەوێت هەر بەوەی سینان و عوسمان ئاغا باشە ئیتر هەتا من پەیوەندیەکە وەرگم لە مێشکی خۆتان ناتواتوی کام مەشهەدیان خۆش بوو ئەویانمان بۆ ئامادەکەن کاک ئەحمەد خۆشناوەتی بەڕێوبەری پەیجی ڕادیۆی میلی گەڕیان تەلەڤیزیۆنی میلی گەڕیان کاک ئەحمەد گیان ئەم کاتە و باش خۆشەویستم سڵاوتان لێبێ هەموو کاتێکتان باش چاوی منی کاک ئەحمەد گیان دەنگ و باست. دەست خۆشی و بەرنامە جوانە لێ دەکەم کاک سام بەخێرهاتی میوانە بەڕێزەکان دەکەم یاخوا سەرکەوتوو بن تەمەن درێژ بن ان شاء اللە. هەموو بەرنامەکانمان بە تۆوە جوانە لەبەرئەوەی ماندووبوونی تۆی تیایە جێدەستی تۆی تیایە ڕیکلامەکان هەمووی بەڕێزت ئامادەیەکەی یاخوا تەمەن لە درێژ و خزمەت سەرکەوتوو بی. ئێوەدام. کاک ئەحمە سڵاو ڕێزم هەیە بۆ کاک ئەحمە و کاک ئەحمە ئەمشەو وابزانم دوێنێ شەو بۆ قسەمان کرد بەڵێ بەڵێ. دەسەکانت خۆش بێ و ماندوو نەبی لەشت ساغ بێ یاخوا کاک ئەحمە گیان. لە خزمەت ئێوەدام قوربانی تۆم کاک حافز برای گەورەی منی خۆشەویستی. بەقوربانم سەرکەوتوو بی ئیشەڵا. کاک سامان وەڵاهی ڕەخنەیەکی بچوک. ڕەخنە ئەیخەینە سەر چاوم هیوایەتمە بەڵێ. قوربانتم کاکە لە ئەوەلی بەرنامەوە ڕادیۆی میلی گەڕێن کاکە بۆتە گەڕیان میدیا. گەڕیان میدیا وەڵا قەچێکە تێکەڵ یەکەم من. تێکەڵ یەکەی. گەڕیان میدیا باشە. کاک سامان. گیان گوێم لێتە. دەڵێم چای تاڵت خواردۆتەوە تێکەڵی دەکەی کاکە؟ بەڵێ بەڵێ ئەرە وەڵا جارە چاکەم نەخواردەوە بەتەما بیبەمە لایەمان. گوێ لێ نەبوو دەعوەتی وانم. یاخوا لەشتان ساغ بێت سەرکەوتوو بن ئیشەڵا. قوربانی دڵە بم. قوربانتم قوربان. وەزعی هەولێر چۆنە کاک ئەحمەد گیان دەنگ و باس خەبەر و باس. بەخوا زۆر گەرمە زۆر کاک سامان. هاوینان هەر وایە بەخوا هاوینان گەرمە بەس وەڵای من ئەم زستانەی ڕووی هەستم بە گەرمای نەکرد. خۆ ئێمەش لای ئێمەش وابوو لای ئێمەش زستانەکە هەستمان بەو گەرمایە نەکرد. وایە لای ئێوەش؟ خاصەن ئەو هاوینە ئیمساڵ زۆر زۆر گەرمە کاک سامان. بەڵێ بەڵێ وەڵا هاوینان وایە بەقوربان هەموو خەڵک دەبرژێ بەڵام زستانەکەی خۆشترە لە خوا ئێستا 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 حالیان پلەی گەرما 44 لە هەولێر. چەنە؟ 44. ئەی نیایەتی؟ وەڵای نیاتەکەی ڕەنگە بە 50 بڕوا. داوی تۆ چی ئەڵێ چی باس چیت کرد ئەڵێ 44 باسی تایە تاڵەکە دەکەم. ها؟ تایە تاڵەکە. ئەها. ئا. ئەی لای ئێمە چەند بۆ وەکو بزانی وەڵا من سەیرم نەکردووە. کاکە تۆ لە سلێمانی تۆ دەبی بیزانی کاک وەڵا دەرنەفیزم لێ نەداوە فەحسی کەم زانم چەنە ئەمڕۆ. فەحسی کە فەحسی کە بزانم چەندە. وەکو بزانی تۆ دایم ئاگاداری ئەو شتانەیت و لەسەر خەتیت. لە کەرکوک چەند بوو کاک سامان؟ کەرکوک ئەمڕۆ وەڵا زەلامم بینی بە فاینەی عەلاگە و قۆڵ کورتەوە دەگەڕان تەسەور مەکە بۆ 46 وانەی ڕۆشتبێت. ئێستا ئێستا سلێمانی 43. باشە باشە یعنی دەرەجەیە لە خوارەوەین. کەرکوکت دەوێ کەرکوکیش 48. ئاه بەرە بۆیە ئەوەنە گەرم بوو. قیرەکەی کاکە. 42 وەڵا سلێمانی. سلێمانی 42 بە قوربانت بم دەڵێن. وەڵاهی سلێمانی لای من 43 نووسراوە. ئەوە موبایل هەولێری کاکە. ئا هەولێر وایە کاکە. لەوانە گەرما گەرمای موبایلەکەشت تاسیری ئەوەیە بێ و دەرەجەیە. ئەوە چێ تۆزێکی ڕەنگە لە سەیتەرە تاخیر بووبێت. بەڵێ بەڵێ بەڵێ. ئیشی ئەوەیە. بانی دێمە خزمەتت. لە خزمەتتدام بەس نازانم تۆ گوتت ناتبینم. تۆ بەنزین لە کەرکوک تێکەی کوردستان لێو دەڕۆم دەڕۆم بۆ هەولێر وەڵا ئیشێکی هەولێرم هەیە دەچم بۆ بە 450 تێکەی کوردستان ئەگەڕێی. ئارێ وەڵا دەڕۆم هەموو حەول العالەمی دەکەم بە بەنزینی ئەرزان. ڕێز و خۆشەویستیم بۆ ئێوە با کاتی بینەران نەگرم. قوربانت بم. زۆر سوپاس بۆ تۆ برا. بەخێرهاتنی میوانەکان دەکەم کاتێکی خۆش بۆ ئێوە سەرکەوتوو بن ئیشەڵڵا. چاو ماچەکەم بەس ساقەی دڵت بم. قوربانتم قوربانتم کاک سامان. ئەنجا با بچینەوە لای مەشهەدەکەی ئێوە بۆی بیرم نەچێ. کاکە ئێمە کاک هێرشی کانی حەیران لە خزمەتیاین برای گەورە و خۆشەویستمان هەمیشە برامان بووە لێرە چاوی ماچەکەم. ئازیەتی کێشاوە لەگەڵمان و ئێستاش قوربانت بم ئێمە برای هەمیشە ئەزیز و بەیەکەوەین خۆشەویستە. هەمیشە بەیەکەوەین هەمیشە بەڵێ جا بەڵێ یاخوا ئێستاش تەمەن درێژ بێ ڕێزمان هەیە بۆ ئێوە. لێرە بەیەکەوە بووین و چاوی ماچەکەین. بەڕێزە چاوی ماچەکەی نەبێ. فەرموو. جا با ئێمە مەسەلەی ئەو مەشهەدە تێو بێنین. ئێمە یەک شتمان لە بیر نەما بۆ مەسایلی ئەوەی کە بڵێین ئەوەی ئەوە چۆن چۆنایی. نا نا من لەوە حیواری نا نا بەڵام خۆی ئیرتیجال ئێستا شتێکە و دروستیەکەین و خۆی هونەرمەند دەبێ وابێ بێ یەکسەر بە قیرەکە نەڕوا بچێتە سەر گڵەکەش لا با تێکەڵی بن. ئیشەکەی ئەو لاشمان کۆمیدی بۆیە هەر وایە. چۆن ئەڵێی ڕاستی سەرکەوتوویی ئەو ئیشەت پێ بڵێین ئیشەکەمان ئیرتیجال بوو زۆر لەسەر نەسەکە ناڕۆ. نا خۆی ئەبێ دایم هونەرمەند وابێ خۆشی ئیزافە بۆ شتەکان کە شەرت نییە بە نەس بڕۆی نەس ئەوەیە کە تیا نووسراوە باس لە شتەکە ئەکا ڵا مەفهومەکە وەرەگریت و ئیتر پابەند نیت. مەفهومەکەی وەرەگری ئیتر خۆت حیواری بۆ زیاد کە فەرموو. 80 ئیشەکەی ئێمە ئاوایی بوو. دەی فەرموو. ئەرێ وەڵا. ئەمن کافتریایەکی زەخمم داناوە لەبەرئەوەی لە ڕادیۆی گەڕیان ڕیکلامم بۆ کردووە ئێستە زۆر باشە تۆش بۆچی چاو لە من ناکەی ڕیکلامەکانە بەرەوە بۆ قوربانەوە من حەرچیەکەم هەبێ و نەبێ ئەیبەم بۆ ڕادیۆی گەڕیان ئەڵێم لە دەورتان گەڕێم وەرن ئا ئەمە ڕیکلام بۆ بکەن چونکە ئیتر دەنگانەوەیەکی چاشی هەبێ بابە منە بەلای هەر سارێکا ئەڕۆم سەیرەکەم لە چوار پۆینتێکە ئەی گیان بەلای هەر سەیارێکا ئەڕۆم هەر بەزم و هەرا و تەپڵ و چەقەلە و ئەمانەیە خوا ئاگادار ئەمەنە خۆشە نەبێتەوە ئیتر ئەوا و لیەکە وەی. ئەزانی چۆنە سینان ئەمان زۆر زۆر موهیم دایەبەزێنن و ئینجا زۆر گوێ بە سعر و شتی واش نایەن ئەگەر کەسەکە بناسن زۆر هاوکاری خەڵکەکەن لەبەر ئەوە شوێنێکی زۆر دەرەجەیە نا نا ئێمە هەر بە هەرزان دایدەبەزێنین بە هەرزان. نرخەکانمان ئەوەندە هەرزانە بۆ هەموو کەسی دەبێت. ڕیکلام دابوێن خدری تایە بۆ من خدر خدر کامەیە خدر خدر ئەو بتڵە خوێنە سوورەکان دەڵێی ئەوەی بە قەبتڵێکی خوێن دەبێ ئەوە خدرە ئەی چی ئەوە خدرە ئەوە ئەوەی هینەکەیە ئەوە کنگرە خدر ئەوەیە کە سەری کەچەڵە و شتی پێوە نییە گەڵای دەڵێی گەڵا ئافەرم بە قوربانێ بم وەڵا محاوەلەی دەکەم شتێکتان بەمێ ئەوەی دای من ڕیکلام وێنم بوو لە دەورەکەم بۆ ئیشەکەی من هەر بە خدر بەسەر چاو وەڵا بە قسەتان دەکەم بەسەر چاو لەو گەڵانەتان دەدەمێ سەر کەچەڵەکاندا بە قوربانێ پێتان ئەڵێم ئێوەش خێرا ڕیکلامەکانتان بێنن بۆ گەڕیان میدیا نەوەستن خێرا بیێنن. ئەرە وەڵایی ئەگەر ئەتەوێ هەر کاڵایەکێ هەیە هەر ئیشێکێ هەیە هەر کەسابەتێکێ هەیە دەنگ باتەوە و بتەقێتەوە لە دەورەی گەڕێم درن درن بڕۆ باوانەکەم بۆ گەڕیان جا میدیا دەزانی چۆن ئەوەتا. بۆیان دەکەین ئێمە خۆرئاوا نییە هاکەزای بە شێوەیەکی پرۆفیشناڵانە و کۆمیدیانە و شتێکی تەنز ئامێز بێ شتێکی نا، جوان بێ ئیشەکانتان خەڵک سەرنجی دیارە. خەڵک ڕاکێشێ ئەی تۆ ئیشەکانتان دیارە ئیشەکان دیارە بە قوربانە بەی چۆن ئەرە وەڵا یاخوا درن درن وەی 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 بەڵکە گیان بە قوربان ئەرێ ئێمە گوڵێ و شازیمان نازانن لێرەین وایە وەز بە با نەزانن بۆ پرسیان نەکردووە کە هاتن بەوان وەڵا پرسیش ناوێرم بڕۆمەوە وەڵا بڕۆنەوە دەتانکوتن. ئەوە ناڕۆینەوە ئەم هەفتەیە ئەچی بۆ کەرکوک. لەگەڵ خۆما وەرن لەوێ لەوێ بەڕێتان دەکەم زانم ناتانێرم بۆ ئەو مەنتیقانی دەرێ. کورە دەتانێرم بۆ هین بۆ خارج حەستان لێ چین لەوێ پڕیەکەین و چەند شەماڵی فرۆشینەوە گەڕێنەوە بۆ کەرکوک. دەیفرۆشنەوە؟ ئای بۆ چییە؟ باوکم ناتان بم. ئێ کاسپییە خۆ عەیب نییە. برا کاکە من بۆ ئۆتۆمبیلەکانی خواکە بەچی ئۆتۆمبیل. کاکە هەرزانیە خەینەم کوردستانەوە بۆ. ئاوا عەیدە وەڵا ئەوەی بکەن باشە ئەگەر لە مەساڵحی میللەت بێت بەسەر چاو دەتان بم. ئەی من بە 450 ئەیکڕم لەوێ بە 400 بە پێنسەی بە. ئێم بە 475. ئاخر دا زۆرە نا نا خاتری میللەتی بگرە. ئەی تۆ ئەڵێی 500. 50 باشە پەنجای لێ بخۆ لە دەبێکە. من 25 ی لێ خۆم. بە قوربانت بم لەوێ دەڵێم بە 450 یە تۆ بیدەی بە پێنسەش کێشەت نییە. هەر خێرەکە. کاکە ئێمە خۆمان ئەبێ خۆمان ئەبێ خۆمان دڵسۆزی ئەم خەڵکە بین برا خۆ کەس دڵسۆزی نییە. بە تاکید ئەبێ هەموومان ئەوە ئەبێ هەر کەسە بۆیە ئیشەکەم باشە کاکە ئیشەکەمان باشە. لەخوا بەزیا بێ لەخوا بەزیا بێ ئێمە کارێک دەکەین کارێک دەکەین ئێمەش کە هەچیەک لە مەساڵحی میلەتی بێ بیکەین باشە عەڕەبی دەستان خۆش بێ و ماڵتان ئاوا بێ. قوربانە بم یەخوا دەمت درێژ و سەرکەوتوو بن چاوەکە من. کاکە جا وا ڕێکەو ئیمڕۆ من دایم لەگەڵ منیشە ئەحە تەپەڕەشی کە ئەیزان من بە برای خۆم یەزانم کەسێکە کە ئەوەنەم خۆشەوێت بەڵێ. کەسێکی ڕاست کەسێکی پاک ڕۆح سووک بێگومان نە خۆشەویست. ڕقی هەیە نە کینەی هەیە نە باس دەکا نە لێدەیا ئیتر سوتفە وا ڕێکەو ئەمڕۆ لەگەڵمان نەبوو. ئەڵڵا بۆی هێنا لە قوربان. من هەمیشە لە خزمەتی ئەو کوڕەیام بە بەردەوامی. ئەی دە بیخۆ. ئەی بۆ نەتهێنا؟ ئەی ئیتر وەڵا ئەمە چیە؟ دا بیخۆ قەیسی. وەڵڵاهی بمزانیا تەلەفۆنم بۆ دەکرد دیدەم ئەی وەڵا ئەی چۆتەوە بۆ تەپەڕەش ئیتر ئەو کاکە گیان سەردانەکانی زۆر ناجێگیرە بە سەردانێکی فەرمی کورتیشە. ڕۆژ. بەڵێ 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 بەڵێ. لە پڕ کاتێک ئەزانین لەوێ و یەتەوە ئەڕۆ. مەشهەدێکم بینی لە پەیجێکا بڵاو کرابوو لە فەیسبووک بەڵێ. ئەوەی کە لە ناو سنووقی سارگا و تەورەکەی زەمەکە بوو ئەوە تەورەکەی بۆ دەرێنە تەورەکەی بۆ دەرێ ئەوە بۆچی وا تووڕەت کرد ئیتر ڕقی لەو تەورەیە لە تەلەفۆنێکیشا قسەمان ئەکرد بەیەکەوە کەوتم تەورەکە مۆبایلەکەی فڕێیا وتم باسی تەورەکەم کرد بەیسە وردە وردە وای لێ هاتووە ئەڵێ خۆمان بە تەورەکە خەڵک پارچە پارچەکەین یعنی تەورەکە بۆ خۆی نییە ئەو مەشەلەی کردوتەوەی عوسمان ئاغا لەگەڵ تەورەکە پیا کرد کاک ئەحمە و کاک ئەحمە و ئەحانۆکە سڵاومان هەیە بۆی وتی ئێمە ئیتر ئیشمان بە تۆ نەماوە حەتە پەڕەشی وەک تۆ قسەکا وەک عوسمان ئاغا. وەڵا بالفعل فێر بووە لەوە. ئا ئیسە دەنگەکەی منی هەڵگرت. چی دەوێ؟ چییە بابم کوڕە نەخنکێن هەرەوە. ئەڵێم بۆ گەرماتە کاکە گیان ئەتوانن بە هەردووکتان مەشهەدێکی هینەکەم بۆ بکەن ئەمەی کە لەگەڵ کێ پێڵێن لەگەڵ کاک ئەحمەدا. ئەی بۆ باوەش ناکەی بە منا سەوتی لێرەوە بڕۆ. با بچینە ناو بڕێکیش دوای ئەم ناوبڕە هەستەکەم گەرماتانە ئەچینە ئەم ناوبڕە و ئەنجا مەشهەدێکی هینەکەم بۆ بکەنەوەی کە ئەحمەد تان تووڕە ئاکرد بە تایبەتی تۆ ئەوەی تەورەکە جاخۆ ئەحمەمان لەگەڵانی قەینا خۆتان بیکەن ئەحمەمان بۆ چییە تۆ کاکە من دەبم بە ئەحمەد چینە لای ناوبڕێک نا ئەم بڕ نا دوای ئەم ناوبڕەو دێمەوە خزمەتان خزمەت لەم باشە. ڕادیۆی میللی گەڕیان دەنگی هەمووانە. بۆ ڕێکلام کردن لە ڕادیۆی میللی گەڕیان پەیوەندی بکەن بە ژمارە موبایلی سفر 771 155 95 87. کارگەی ئاوی سلێمانی تازەترین بەرهەمی خستە بازاڕەوە. کارگەی ئاوی سلێمانی بەهۆی کوالیتیە بەرزەکەی و ئاوە سازگەرەکەی یەکەمین کارگەیە لە عێراقدا کە بەرهەمەکانی لە ئەوروپا و ئیمارات بەردەستن. بوونی کەمترین بڕی سۆدیۆم و نەبوونی نیترات لە ئاوی بەڕادی سلێمانی وای کردووە ببێتە خاوەنی حەوت بڕوانامەی جیهانی و نێودەوڵەتی. لە تایبەتمەندیە ناوازەکەی ئاوی بەڕادی سلێمانی ئەوەیە کە لەزگەیەک بەسەری بوتڵەکەوەیە ڕێگرە لە پیسبوون و بەکتریا و ڤایرۆس، زیاتر لەمەش هەبوونی لاستیکێک لە بەشی ناوەوەی سەری بوتڵەکە بۆ زیاتر قایم بوون. بۆ یەکەم جار ئاوی بەڕادی سلێمانی بە شەش ڕەنگی جیاواز و بەپێی ئارەزوو و خواستی ئێوە دەسکی بوتڵی بەڕادەکە بەرهەم هێنراوە. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر، تەندروستی باشتر. کارگەی ئاوی سلێمانی. ڕادیۆی میللی گەڕیان دەنگی هەمووانە. بۆ ڕێکلام کردن لە ڕادیۆی میللی گەڕیان پەیوەندی بکەن بە ژمارە موبایلی سفر 771 155 95 87. ڕادیۆی میللی گەڕیان. ئەوە ناوبڕەکەمان تەواو کرد جا دێمەوە لای تۆ ئەوەی تەورەکەم بۆ بکە لەگەڵ ئەحمەدا هەردووکتان بەیەکەوە لەگەڵ ئەحمەد کوڕە داوێکە ئەتان کرد. ئەحمەد تەپەڕەشی. ئەی عەفو ئەحمەد تەپەڕەشی. ئێسە تەورەکەم ئەیەنم ڕێک ئاحەد تەپەڕەشی پێ پارچە پارچە ئەکەم و ئەیکوژم ئەڵێی چی سینانە؟ ئەی گیان ئەحەی گیان پارچە پارچەی کە ئەوە چاوەڕێکا دیلیکی بەیتێ ئەی چۆن بۆیە ئاواکە لە دەورە گەڕێم. من دیلێکی ئێمێ بەو شەرتەی ئەو بازرگانی قاز بکات و پارەی بۆ پەیا بکا ئەی چۆن؟ ئەو ئێستا ئەڵێ قازم نەماوە قازەکانیشی نافرۆشێت و وازی لێ بێنە و مەیەرێ بەقسە بکە خدر بە بە من و تەواو. ئاخر من بۆی دیلێک بەخێو کا ئێستا ئەو خەریکی سەرانە کۆکردنەوەیە لەبەرئەوە ئەو پارەی باشتر دەسەکەوێ ئەداتەوە. وەی ژیان ترن ترن بە قوربانە بە عەیبی نیە و دەسانە خۆش بێ. یاخوا تەمەن درێژ و سەرکەوتوو بن بەبێ کاری دۆبلاج و ئەم شتانە وابزانم ئێوە لە بواری گۆرانیشا سەوتان خۆشە. وەڵا ئیتر گۆرانی من زۆربەی گۆرانەکانم لەگەڵ حەتە پڕەشیا ڕۆشتووە ئەتوانی بەیەکەوە ئەیڵێین. چەند کۆپلەیەکمان بۆ بڵێی؟ ئەرە وەڵا جای بۆچی دەی فەرموو. بەس ئەوەی ئەوانەی لای ئەو بۆ بڵێم. بە دڵی خۆت خۆت ئازادی چی ئەڵێی ئەوە شتێک بڵێ ئێمە خەڵک ئەڵێ دەنگتان خۆشە و خۆشمان هەست دەکەین خراپ نین. ئێمە بەس گۆرانیبێژ گۆرانیبێژ نین گلەییش ئەزانم نایەتە سەرمان وایە نا نا ئەمە وەکو لە بواری خراپ هونەری وتن و ئەمانە. بواری هونەری ئیتر شتی کۆمیدی هەرچیەکە تۆزێ ئازادن. ئیکۆمان بەرێ ئیکۆ. جا گوێم لە دەنگی خۆم بێتەوە ئیکۆ شت با گۆرانی بڵێم کە دایم ئادەم پێی فێر بووە. دەیکا من دێم و بڕۆم خوا ئەیزانێ من شێتی تۆم خۆشم ماوێ ئەی بادڵۆ بەگیان گەرچی وەفاشت نەبوو بۆم خۆشم ماوێ ئەی بادڵۆ بەگیان گەرچی وەفاشت نەبوو بۆم تا چاوانت نابن بە هەور فرمێسکت نابێ بە باران من و ئازار و بێکەسی دەست لە ملین هەر وەک جاران دەست لە ملین هەر وەک جاران. تەمەن درێژ و سەرکەوتوو بی دەنگت نەڕزێ وەڵا برا دەنگیشی خۆشە ئەتوانی ناو بەناو بە لە تەنیش و کاری دۆبلاجەکەشەوە دوو سێ تۆمار کەی قەی چی دەستکەم بەوەش ئەی چی مناجاتیش باش ئەڵێ ئەڵێم ئەو دوو ئیشە بگرم چۆنە وەڵا هەردووکیان باشە مناجاتەکەم مەکە دانیشە سەقەت یەکەم ئیشەکە هی ئێمە نی وازی لێ وەڵای ڕازەکە. بەبێ وێستگەی تەکسی هیچ کارێکی دۆبلاج وەکو ئەگە بچێتەوە سەرەوەی وێستگەی تەکسی بەیەکەوە هیچ کارێکی کەتان نەکرد بێتان مەشهەدێکمان لەوە بکەن؟ کۆمیدی ئەڵێی؟ ئا کۆمیدی تەبعەن. چۆن ئاوایی دەشتی سەوز. ئەرەوەڵا بەس موشکیلەمان نەمێ حیوارمان لەبیر. حیوارمان لەبیر بە قورعان هەر نازانم ئێستا کەسایەتیەکەش ناوی چی. هیچتان لەسەر خەیاڵ نەماوە؟ حیوارەکان هەر چونکە ئەزانی لەبەری چۆنە؟ خۆ ڕاستەوخۆ شەرت نییە ئەوەی ئەوێ بڵێیتەوە شەرت نییە ئەوە کە یتە دەرەوە ئیتر بۆ خۆی هەر هاتیتە دەرەوە حیوارە بیر نەما چونکە خوێنیتەوە ئەو هەمووش لەبەر ناکرێ. خۆتان بە دڵی خۆتان ئەگەر شتێکی خۆش. سەوتەکانمان وابزانم گۆڕانکاری بەسەرا ناتوە تەقریبەن دەنگی خۆمان هەر دەنگی خۆمان یانی و دەنگی بەس من چۆن ئەڵێی دەنگ گۆڕین بەس دەنگمان لە بەی وێستگەی تەکسیا دەنگمان گۆڕی بوو دەستکاریمان کردبوو ئەگینا ئەوانەی تر کە ئیشمان تیا کردووە هەر بە دەنگی خۆمان ڕۆشتوو یانی چونکە شتێک بوو هەستمان کردووە زۆر پێویست بە گۆڕانکاری ناکە کەسایەتەکە خۆ لێرە هیچ ئەکادیمیایەک نییە شتێک نییە بتکا بە دۆبلەر ئەبێت تۆ خو هەموو ئەرکەکە بکێشی بیرکەیت و بزانێ ئەم زەلامە کەسایەتێکی چۆنە و تەمەنی چەندێکە ئیتر چ دەنگێکی بۆ ئەخوازێ سە بۆ من کەسایەتی سینان سەیرەکەم قساکە دەماری ملی ئەم ناڕەسێ کەواتە لە تۆنێکی بەرزەوە قسە ئینجا دوای سەری کابرایەکی ساختر بێت دەنگێکی بۆ هەڵبژێری کە هەم چۆنەڵی هەم لە ڕووی کۆمیدیاوە دەنگێکی تۆزە کۆمیدی بێ کە لاسایی کردنەوەی هەبێ خەڵک زۆر گوێی لێ بگرێ ئەمانەی هەبێ هاتوام دەنگم بۆ هەڵبژار سێرم کرد فعلەن چۆنەڵی کاڵا بەقەت باڵا ڕێک بە باڵا دوورا و دەنگی عوسمان ئاغاش بە هەمان شێوە بە هەمان شێوە بوو جوانە بۆیە لەوایە دەستکاری باشە جوانی تر هەر باشە هەر سەبارەت بە وێستگەی تەکسی مەشهەدێکی ئەوەکەین بەڵام بەلای خۆتانەوە یعنی هەمووی جوان بوو کارەکان هەمووی سەرکەوتوو بوو هەمووی شتی باش بوو بەڵام بەلای خۆتانەوە کامەیانتان زۆر بەلاوە خۆش بوو کە ئەوە بێت لە لای خۆتان مرتاح بوون بە کارەکە؟ نییە ئەوەنە زۆرە. زیاتر کامیان هەر کۆمیدی هەمووی کۆمیدی بوو بەڵام کامیان زۆرتر ئامە شەدێکی تیا بێ بڵێن شتی خۆش بەڕاستی ئێمە نییە دەورەکە زۆر بوو منیش ئەوە نەهیلاکێ کردی بیر لە خۆشی و وینەکەی مەشەدەکە تەواو بێ ئیشەکە بەڵام من شتێکم بەسەر هات سەفەرێکیان لە لەو درامایە سوتفەی کرد متەرجمەکە بەڵێ یەک مەشهەدی بە کاملی پەڕانم باش هەر نەینووسی ینی مەشهدێکی زۆر بوو تقریبان بڵێم نزیکی دە دەقا بوو ئێ نەدەزانی باسی چییە کام زەلامە تا مەفهومێ وەرگریت و خۆشت بڵێ بە تورکی دەستی کردبوو بە قسەکردن و ئەی خوایە ئەمە ئەڵێ چی سینە بەس ئەو نەمەزانی دەستی ئاوا لێ کرد و ئەچوە پێشەوە لە کابرا و گوتم کاکە با بێ نازانم چی شتێک ئەڵێ وەی گیان بەقوربانێ بم تۆ وەرە دەموچاوێکت پێوەیە دەموچاوە یەک دنیا شتی پێوەیە ئەمە لوتە ئەمە چاوە چی ئەو دەموچاوەی هەیە کەس شتی وای نییە من دەموچاوی تۆم پێوە بی ئەچم ئیشەکەم ئەچم ئەبم بە ئەکتەری سینەمایی ئەچم نازە کۆمەڵ ئەم شتانە بوت کەچی دوایی سەیرەکەی هەر مەسەلەکە وایە فعلا باسی ئەکتەری سینەمایی شتی وایە کە ئاوا ئەوێ بیکا بە ئەکتەری سینەمایی کابرا پۆلیسە ئەوێ هەڵی خەڵەتێنێ و بچێت دزی لە بانکەکە بکات ئەوە ئەو مەوزوعەکە بوو یعنی بەس ئەو ڕۆژە بە بە جدی زۆر زۆر پێکەنین خۆمان ئەو مەشهەدە 20 دقیقەیەمان وابزانم بە دوو سێ سەعات تەواو کرد چونکە لەبەری پێکەنین ما دەچوومە دەرەوەی ستۆدیۆ. وایە مەشهەدێکی کەش هەبوو زیاتر وابزانم ئەوەی کە سینان پەیوەندیەکی لەگەڵ ئافرەتێکا بەستبوو. جا لەگەڵ دانێکە؟ ئەوەی کە یعنی زیاتر ها ئیتر هجوم کرایە سەری و قوربان ئیشەکەی من ئەوە بوو لە هەر جارەی بە لەگەڵ ئافرەتێکا پەیوەندیە بەست و فەقیرە بە عوسمان ئاغاشی عوسمان ئاغاشی تێگا بوو عوسمان ئاغاشی تێگا بوو بر بۆ حەمام و ئاخر بەو تەمەنەوە ئەویشی خۆ شەڕ کرد کاکە من کێشەمانە بۆ نەشتیشە بۆ لای تووشە بووی نەمانەزانی کاک زامان ئێستا ئەم قسەش دەکات لە شوێنان کە چوینەتە شوێنان وتویانە ئەمە عوسمانەوە سینانە تەسەورەکەی هەنێک خەڵک هەیە تۆزێ حەزەر لەمەکە ئیتر وازانێ و سەتی وازانێ و سینا وازانیان خۆی ساختە چوو وەڵا بێ حەزەری ئەو بکەن ڕاستەکات خۆی سەوتەکە وایە بەڵام خەڵک وازانێ ئێستا ئەو سینانە ڕێک ئەمە یعنی ئەو حرەکاتانی کە لەویا بوو ئەو سەرکێشیانی کە کردێتی وازانە لە دەریژەوە هەمان شێوەیە نا کەسێکی ئازیز و خۆشەویست نێوە کاری دۆبلاژ بەڕاستی من هەمیشە وتوم لە هەر لە هەر گۆشەیەکی ترا بم من هەمیشە باسی کاری دۆبلاژەکەم بە ڕەئی من دۆبلاژ ڕادەهێنێ بۆ ڕەوانبێژی جوان قسە بکەی و تەمسیلی جوان بێ ئێستا تۆ خۆت تەمسیلی کردووە بە جەستە تەمسیل بکەی جیاوازە وەک لەوەی بە سەوت بیکەی بە سەوت قورسترە تۆ خۆ لە واقع ئای بە جەستە بە سەوت قورستر ڕادێنێ بۆ زۆرینەی شت یعنی مەزبوط دەکا بۆ ئیشی تر ئەگەر بتەوێ و حەزی لێ بێ بەڕاستی کارێکی زۆر جوانە لە لای من و زۆر بەسوودیشە بەڵام ئیتر بەداخەوە لەم وڵاتەیە هیچ ئیتیمامێکی پێ ئیهتیمامێ نادرێ. نادرێ خەڵک بە پاک و پوختی بە یەتە بە بەر دەستی و لە تەلەفزیۆن ئایبینێ. گرنگی پێ نادرێ ئەو ئەو مادە کەمەشی کە هەیە ئەویش بە هەزار شەڕە شەق و ئەم سەر و سەر ئێستا و بە با بێینە سەر تا ئەوە ئەو درامایە بە چەند تۆ کارەکەی تەواو بوو دۆبلاژ و شتی هەمووی چەنی پێ چوو مدەکەی وەڵا کاتەکەی؟ کاتەکەی زۆری ویست. تەقریبی. خۆی بە 174 ئەڵقەی ستۆدیۆ بوو. ساڵێک. لە پەخشیشا ئەکرێ بە دوو ئەڵقە و سێ ئەڵقە یەک ئەڵقەیش. لە خەڵک ناڵێم. من ساڵێک بەردەوام بووم یانی کە ئەچووم بۆ ستۆدیۆ یەک ساڵی ڕێک بەردەوام ئیشمان لەو درامای وێستگەی تەکسیا کرد بەڵام بە ساڵێک قەت ئەو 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 پارەی وەرناگری بۆ منە چۆن ئەو حەقە وەرناگری کە تۆ ساڵێک ئیشی بۆ بکەیت ئەنجا لە دواییشە بەو حاڵی کە وەریەگری هەی بێنە و کورە وەرە ئەبێ ئەبێ تووشی شەڕە بی تووشی دەنگە دەنگە بی تووشی دەمە بۆڵا باشە گرێبەستان نەبوو پێش وەخت؟ گرێبەستە هەیە چە خۆی بەڵام گرێبەست هونەرمەند بۆ هەر کارێک بێت یعنی لەگەڵ ڕێزم یعنی با موخریجەکە هاوڕێی بێ یا بڵێن کەسایەتیەکان ئەوەی کە بانگێشتان ئەکات بەڵام خۆی خۆشە بۆ هەموو کارێک عەقدێکت هەبێ باش بۆ کۆتا. عەقد هەیە بەڵام بۆ نمونە ئەو لە عەقدەکە دەرچوو چی ئەکەی؟ شکاتی لێ ئەکەی؟ ئەیەوێ ڕووبەڕووی یاسای کەیتەوە. نابێت تۆ خۆ شت بۆ شەسە حەوسە هەزار ناچی مەحکەمەی لێ بگریت و شکاتی لێ بکەی. ئەخە دە. ئەوانیش ئەوە ئەزانن ئەزانن کە خۆیان براوەی عەقدەکەن ئەڵێ وەرە با عەقد کەین بەڵام تۆ من خۆم پێم وتوون هەنێ شوێن وتومە ئێمە عەقد کەین تۆ سوور ئەزانی من سبەینێ ڕووم نایە بچمە مەحکەمە شکات لە تۆ بکەم لەسەر وایە. لەبەرئەوە عەقد لەم وڵاتەشا باتڵە. بەتەئکید. زۆر هیچ شتێک بەداخەوە. گرنگی پێ نادرێ. زۆر بەداخەوە بەتایبەتی نەڵێن ئێمە وەڵا لە هەموو حەڵقەکانا باسمان کردووە یاخۆ لە بەرنامەکان زیاتری ڕادیۆ میلی گەڕیان و لە هەموو شوێنەکان من باسی یەکەم بەڕاستی ئیهتیمام بە هونەری کوردی نادرێ بە کاری نادرێ دۆبلاژ ناوە. نادرێ ئەوە. یەعنی کەمتەرخەمیەکی زۆر هەیە ئاوڕ لە هونەرمەندان نادرێتەوە ئێستا ئێوە کەسایەتیەکی زۆر بەڕێزن کەسایەتیەکیتان بەرجەستە کردووە کە کاری دۆبلاژ دەکەن یەعنی ئەمە بە زۆر کەس ناکرێ بڕواکە ئێستا من ئەو مەشهەدانەی ئەوە ناتوانم بەو شێوەیە بیکەم هەر یەکە و لە بوارەکەی خۆیان کارەکات بەڵام بەداخەوە ئیتیمام نادرێ یعنی ئێوە گەر لەوانەیە ئیتیمام بدرێ بەو شتانە ئێوە خزمەت کرێن یاخود کارێکی جوان بێتە بەر دەستان بە کولفەیە پارەی باش لەوانەیە ئێوە هەنگاوی دووەم بنێن بۆ کاری باشتر. ئەزانی چۆنە ئێمە لەم وڵاتەی ئێمە ئەوەی گەنج بێ حەزی لێ بێ ئێستا ئێمە لە سەرەتای دەست پێکردمان بە دۆبلاژ من وەکو خۆم باسی کەم حەزم لێی بوو و لە دراما هەبووە شەش حەو سەوتم هەبووە بە جیاواز دەنگم گۆڕیوە ئێستا تەقریبەن تاقەتی ئەو دەنگ گۆڕینەشم نەماوە کە چوویتە تەمەنەوە ئیتر تاقەتت نامێنێت چونکە هەر خۆتی هەموو قورسایی لەسەر خۆتە یعنی نە لە ڕووی مادیەوە نە لە ڕووی هیچ شتێ هاوکاری ناکرێ ئەو هەموو یعنی قوڕگە ئەدڕێ سێرەکی کەس نازانێ کێیە زۆر ڕاستە ئێ با بیزانن کێیە ئەم کەسە ئەوە نییە زۆر ڕاستە باشە من ئیسفادەی لێ بکەم بۆ ڕیکلامە بۆ بەداخەوە دەرکەوتنە یعنی خەڵکانێکیش یەتە ناو وەسەتەکەوە خەڵکانێک هاتۆتە ناو وەسەتەکەوە بۆ نمونە ئیشەکەی تۆ سەرەکەی تەقریبەن زەربی سفری ئەکات وەکو زەربی سفر وایە ئەوە هەیە یعنی یەت من ویستم لەبەرەوەی باسی کە بکەم. ئا حەز لێ وەزعەکەیە یەت سەیرەکەی بە بە پارەیەکی زۆر کەم یاخود هەر بە بە بەلاش خۆبەخش هەر هەر بە بە خۆبەخش خۆبەخش ئیشەکە هەیە ئەکا هەڵبەت ئێمە لەو ئاستە نین خەڵک هەڵسەنگێنین یانی خۆم بە لەو لەو مستەوایە نابینم بێم دانیشم خەڵک هەڵسەنگێنم بڵێم کێ باشە و کێ خراپە و نازانم چونکە لە بەروی لە پێشوو ئێمەوە کاک دلێر ئەحمەدە بووە کاک برایم ئەحمەدە بووە نەوژین خانە بووە سەوسەن خان خوا لێ خۆش بوو لەیلا عەلی ئەمانە جا پێش ئەوانیش کاک ناسر ڕەزازی و خاتوو مەرزیای ڕەحمەتی ئەمانە هەبوون کە ئیشی دۆبلاژیان کردو و دراما چۆن ڵی ئەفلام کارتۆن و ئەم جۆرەشتانیان کردووە کۆمەڵش بە جدی ئەوانە مامۆستا بوون ئەوانە ئیشیان کرد ئەوان ئیشێکی زۆر جوانیان کرد ئەوانە دۆبلاژیان بە ئێمەمانان ئاشنا کردو بەڵام هەڵبەت ئێمەش کە ئیشێکمان کردووە چۆنەڵی ویستومانە هونەریانە ئیش بکەین مافەکەت وە ئەخوا بە جۆرێک لە جۆرەکان بە شێوازێک بێزارت ئەکا لە ئیشکردن کە ئیتر ئەسە منەتیشی پێت نیە ئەڵێ نایکی ئەو تا خەڵکی تر هەیە ئیکا بە بەلاشش ئیتر بیر لەوە ناکات و ئیشەکەی جوانە بێ ناشرینە بێ هەر ئاوا ڕاستەوخۆی خاتە سەر شاشە ئەڵێ با بڕوا کەی کێشە مهمە ڕێکلامی ئەگە بڵێم درێژە بۆ باسێ ئەین با بچینە لای پەیوەندیکی تەلەفۆنی ترمان لەگەڵە کاک سامان یعنی خۆم لە کۆیەوە قەڵادزێ کاک سامان گیانم کاتەوە باش داود ماجەکەم عاد باشی قوربانە بووم ببوورە لەسەر خەتیش مایتەوە دەکەم مابەخشە ڕێم ماجەکەم قوربانە بم چاو ماجەکەم ڕێزمانێ بۆ بەڕێزت خێراتنی ئەو دوومان ئازدە دەکەم قوربانە زۆر بم بە ناوی سوپاس کاکە ئەوانیشەوە سامان. ڕێزمانێ بۆ بەڕێزت سەرکەوتنیان بۆ دەخوازم قوربان ئا زۆر زۆر بەس سوپاس کاک سامان گیان یەک تۆ سەوتی لایڤەکە و کسکە مەمنوونە بین بۆی وازع جۆمان لە دەنگی بەڕێزێ بێ ئێستا باشە مامە سامان زۆر باشە چاویان ماچ دەکەم مامە سامان من دەمەوێت شت بڵێم. گیان. ئەگەر وێستگەی تەکسی ئەگەر ئەو دوو بەڕێزە بوونایە باوەڕ کە کە بە زمانی تورکی و عارەبی بوایە هیچ کەس گوێی لێ نەدەگرت بۆیە حیساب کە ئەوان دراماکەیان کردووە. بەڵێ. زۆر سوپاس. زۆر زۆر سوپاس. دەستخۆشیان لێ دەکەم بەس هیوادارم ئەوان بۆ خۆیان درامایان شتی کوردی کۆمیدی بکەن نەوەک لە وڵاتان و لە شوێن ساوێ بەرنامەتان دەکرد کاتی خۆی بەرنامەی زەنگ یەعنی هەتا ئێستاش تاوم و تێشێکی تایبەتی هەیە. بەڵێ بەڵێ. ئەوانیش دەتوانن ئەگەر بێت و بەردەوام بن شتی خۆمان خۆماڵی خۆمان خۆشتریش و لەویش جوانتر دەردەچێت. زۆر ڕاستە زۆر ڕاستە. وایە هیوادارم لانی بەرپرسی شەت خەن نیشە بەس هیوادارم لایەکیان لێ بکەنەوە بەخوا بەس ئەزانی کاک هەر سامان ئێمە گیان هیوادارین. تەبعەن هەموو بەڵێ. کارێک بە مادە ئەکرێ خەڵک وا ئەزانێ یەعنی بۆ نمونە لە دەرەوە داوا لەم بەڕێزانە ئەکا یا داوا لە هونەرمەندان ئەکا ئەڵێ بۆ کاری نوێتان نییە بەڵام هەموو کارێک بە پارە ئەکرێ و بە پاڵپشت ئەکرێ بۆ نمونە کەناڵێک یاخود وەزارەتی ڕۆشنبیری یا لایەنێکی پەیوەندیدار هاوکاری نەکات و ئەمانە ناتوانانی ئیش بە پارە بکەیت چونکم ئەو ئیشانە زۆر ئاسان نیە قورسە هەتاکو بەرهەم یەنی و پەخشەکرێت هەمووی بە پارە ئەکرێت. بە قورعان مامە سامان ئێمە لەو وڵاتە هەموومان منداڵی هەتیوین دێ بۆ خۆمان خۆمان پێ بگەیەنین ئاخر تێدەکەی بەچی؟ بە پارە نەبێ منداڵی بەچی بگەیەنین؟ هەتی دێ بۆ خۆمان خۆمان پێ ئەتو تەماشاکە من یەک قەناعەتم هەیە لە دوای خوا لێ خۆش بوو حسێن میسڕی یەعنی درامای کوردی هەر نەما وایە تێدەگەی بەڵێ. کە ئەو مرد هەرچەند کورد میللەتی کوردیش لەگەڵ ڕێزمدا بە خۆی میللەتێکی زۆر بێ وەفایە یەعنی حسێن میسری تا ئێستا لە هیچ جێیەک باسیشی ناکرێ کەسایەتی تا ئێستاش ئەو درامایە کە ئەو دەری هێنا و هەتا ئێستاش لە هەموو درامایەک زیاتر خەڵک سەیری دەکا و گوێی لێ کاک دەگرێت. سامان گیان قسەکەو زۆر جوانە خوا لێخۆشبوو حسێن میسری ڕۆحی شاد بێ ئەمڕۆی لە هەموو ڕۆژێ خۆشتر بێ ڕەمەزان بوایە یاخود بۆ کاتەکانی کە بوایە دەعمی مادی ئەکرا چونکم ئەویش ناتوانێت بە بەلاش هەزار ڕەحمە لە بەخوای قبری بە قسەکەت بەلاش ئەو زۆر ئیشانەی جوانە بەس بکردایە ئەکید چونکم ئەکید ئەگەر ئەم هونەرمەندێکی زۆر نەشماوە لەو درامایە کۆ ببووە ئەمانە ئەگەر هەمووی خۆ ئا ناتوانێت بە خۆبەخش مامۆستا من هەرچەند ئەوەندە باش ناتوانم درێژ قسە بکەم بەس قەناعەتم وایە ئەویش هەتاکو کۆمەڵێک مادەی وەرگرتووە بە سەلاحانە و بە یعنی بە هیلاکێکی زۆر زۆر لەبەرەوەی لە بەتاکید وڵاتی مە ئەوەی کوڕەوە قوڕبەسەرە هونەرە یعنی زۆر لە ڕاستە هەموو شتێک بەدبەختتر هونەرە زۆر تێدەگەی ڕاستە زۆر ڕاستە یا لەگەر ڕێز و حورمەتم بۆ تۆ لە برای وەرە گەورە لایفێک بکەوە زنیو بۆم و بەودا بە ملیۆن بینەرت دەبێ بەڵام وەرە لە دوو هونەر شتێکی جوان بکە باوەڕ کە دە بینەرت نابێ یعنی وڵاتی مە وەڵاهی زۆر سەیرە چەند خەتای حکومەت و کار بەدەستەوە لەش خەتای میللەتەکەیە. کاک سامان گیان با من یەک چاوتان ماچ دەکەم. ئا قوربانم دەست با خۆشی بێ بەرنامەکەتانی دەکەم. سپاس بۆ کاتیش خۆش بەڕێزت بۆیەوە. چاو ماجەکەیم دەی سەر ئێستا چاو ئاماژە سەر بە چاو شتێکی کاتت کورت خۆش هەیە بۆیە بۆ دەست بەڕێزیش خۆشتانی و دەکەم. بۆ کاتیش خۆش. بینەران و بیسەرانی خۆشەویستیش یەعنی تۆ هەڵەسی ئەتەوێ درامایە بکەی ئەچی بۆ ئەم کەناڵ ئەچی بۆ ئەو کەناڵ بۆ نمونە لایەنی پەیوەندیدار ئەتەوێ پرۆژێکی جوانە بەدەستەوەیە پرۆپۆزەل و هەموو شتەکەت پێیە بۆی ئەبەی دەڵێی کاکە ئەم ئەمەیە ئەم کارە بکەم لێت وەرەگرێ بەڵام تۆ ئەبێ هەر چاوەڕێ بکەی هەر چاوەڕێ بکەی ئیلا ئەشعار الآخر جوابە نایەتەوە بڵێ کاکە ئای یان نا بۆی تۆ چی لە چاوەڕوانیان نەبی هاوکاری ناکرێت یعنی ئەو مەبلەغە پارەی تۆ داوت کردووە قەیچێکە با لیژنەیەک پێک بێنە بڵێ کاکە بۆ نمونە تۆ داوای دە ملیۆنێ کردووە دە ملیۆن نا با حەوت بێت تێکی قەیچێکە برنجش لە مەخۆ لەفە بخۆ بۆ نمونە بۆی کورتی کەیتەوە لە ئیشەکان بەڵام هیچ ناکەن هیچ شتێک لەم هەرێمەیە زۆر بەداخەوە پاڵپشتی هونەرمەندان نییە هاوکاری هونەرمەندان ناکرێ لەم کاتەیە هیچ ناکرێ بۆ ژیانی خەڵک بۆ ژیانی خەڵک ناکرێ ئینجا ئەوانە کاکە نیوەی مرد کاک نیوەی خۆی تا ڕۆژ بە ڕۆژ قەیرانە بینین ڕۆکاتە کوێ بێ ئەوە بکە ئەو شتەکانی ترم بۆ کاکەترەوە تۆ قسەژەکەی واستە و واستەکاری و گەندەڵی چۆتە ناو هەموو جومگەکانی ئەم وڵاتەوە، تەنانەت لایەنی هونەریشی گرتووەتەوە ناو وەزارەتی ڕۆشنبیریشی گرتووەتەوە. یانی کۆمەڵە شت ئەبینی، کۆمەڵە شت ئەبیسترێ، بۆ منە هەر سەیرێک فەرموو کەناڵەکانی ڕاگەیاندن ئەگەر کەناڵێک نزیکتر بێت لە وەزارەتەوە هیچ هەموو ئەموو هاوکاریکی مادیە کرێ بە هەموو شێوازێک گوێ پێ نادرێ هەر بەرنمەیەک هەر کەسێکی بێ بارە بێنێتە سەر شاشە هەر کەسێ یعنی کێشەی نییە و دوایەوە سەرێکی درامایەکە کرێ ئەم درامایە سەرلەبەری دراماکە سەیرەکەی لە نووسین لە ئیخراج لە شێوازی تەمسیل لە شێوازی چوزانم لە دیکۆر لە لە هەموو ڕووەکانیەوە هی وڵاتێکی بێگانەیە ئەسڵەن بەم بەم وڵاتە زۆر ئاشنا نیە ئەسڵەن کەس نایناسێ نازانێ ئەمە کوێنەرین ئەمە چۆن چۆن ئەم کللتورە هی کوێ هێناوێتی دراماکەش کوردیە بەڵام پارەشی بۆ سەرفەکرێ بەڵام تۆ وەرە درامایەکی کوردی بەرە لەبەرئەوەی واستەت نییە لەبەرئەوەی پاڵپشت نییە پاڵپشت نییە کەسێک ناتنێرێتە ئەو جێگایە بە ناوی فڵان کەسێکەوە ناچی بە ناوی شێخ فڵانەوە ناچی پارەکە بۆ سەرف ناکرێ ئیشەکە دواخرێ نابێ بڕوات ناکرێت دوا ئەخری ئیتر بێزارە بی وات لێیە تاقەتە نییە ئیشەکە بکەیت و ئەڵێی ئەو کۆتاییم پێنا و من هەر ئیشەکە زۆر بەداخەوە ئەو مەسەلەکەیە ئێمە لێرەوە داوا لە لایەنی پەیوەندیدار لە وەزارەتی ڕۆشنبیری لە دەزگاکانی ڕاگەیاندن هیوادارین هیوادارین بتوانن هەموویان هاوکاری هونەرمەندان بن تاکو یاخود ئەم بەڕێزانە کە هاوکار بن کە بتوانن کاری جوان پێشکەش بە خەڵکن ئەمڕۆ خەڵک بەڕاستی دڵی ناخۆشە هەمووی لە خەفەت و مەعاناتی هەیە هەمووی کێشە مەعاناتی هەیە بتوانن بە کاری جوان تۆزە بزەیەکی خۆش بخەینە سەر لێوی خەڵکان. بەخوا لەوەتی من بیرم کردۆتەوە هەر داوا ئەکرێ هیچیش هەر ناکرێ یارمەتی بێ داوا ئەکرێ بەڵام هیچ ناکرێ. نا خۆ ناکرێ نا هیچ سوودی نییە زۆر بەداخەوە. ئەبێ داوا لە کەسێک بکەی کە خەمخۆر بێ من داوا لە بەداخەوە. یەکێ بکەم کە خۆی بە بەرپرس نەزانێت داوای چی لێ بەداخەوە من ماندووم کردوون بەرەو کۆتایی بە بەرنامەکە پێچەوانەوە ئەڕۆین ئێمە زۆر زۆر ئەگەر خۆشحاڵ بووین. بتوانن بە مەشهەدێکی کورت کۆتایی بە بەرنامەکە بێنین مەمنونتان ئەبین. سینان پێو چۆنە ئالانی زەڕب یەک تۆ زەڕبی بۆ لێ بایتایە تۆزێ ئەو گۆرانیە ناخۆشانەی سینانە بوتایە پێم بڵێ وەی کاکە خۆش بوو زۆرم حەزەکرد کوانێ کاکە ئالان ڕەفیق ترن ترن بەقوربانێ بم دیار نەماوە لێرە نییە نازانم چی بکەم ئێستا بەقوربانێ بم بەڵام کاتەکەمان درەنگ کردووە و با ئێمە سەرمان کز کەین و بە دزیەوە بڕۆینەوە بۆ ماڵەوە لە ترسی گوڵە سافێ. ئەی بەقوربانێ بم وەی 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 بەرقە گیان ئێمە زۆر زۆر عەزێتی ئێوەمان نا زۆر مەمنون و سوپاستان ئەکەین بەقوربانێ بم کە ئەوە ئەم مینبەرەتان بۆ ڕەخسانین توانین تۆزێ دەردە دڵی خۆمان بکەین لێرەوە و ئەو بینەرە ئازیزانەشمان ئازێت دا و مانومان کردن بە دیارمانەوە دانیشتن ترن ترن لە دەوردان گەڕێم. با قوربانتان بم کاک سامان بام جلانە شۆ لە کەرکوکی ئەچێ جلەکانی زۆر وەڵا ئەمڕۆ بۆیە لەبەرم کرد کە چووم بۆ کەرکوک تم بۆی لە سەیتەرەی ڕانەگرن باش نەبوو فکرەکەم وەی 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 بەرگی وەڵی وەڵا لە ماشێنی خۆم لێم کڕی ئاوا سەعارەکەی لە یەک سەیتەرە نیانە وەستانم وەڵی جوانە چۆنە ئابانی وەرن ئەشتان بەم گەرم نییە گیان گەرم نییە وەڵا تەبری ئەوە نەسم لێ دیژەکا و لە ناو سارەکەشا تەبریدم هەڵ کردبوو بەس کە دابەزیم گەرم بوو ئای کە گەرم بوو هەموو ژیانم شڵپەی ئاو لە ئاوات. وەی ئاڵە وەشێنە ڕێگە ڕایکێشی تاڵی وەشێنی. یاخوا تەمەن درێژ و سەرکەوتوو بوون. سپاس بۆ کاک هاوبەشی خۆشەویست کاک هاوبەش بەکر کە ناسراو بە عوسمان ئاغا ماندوومان کردیت ڕێزم هەیە بۆ بەڕێزت یاخوا تەمەن درێژ و سەرکەوتوو بوو هیوادارم هەر بە کاری جوان هەر بە خزمەتی جوان بێیتەوە ناو کایەی سەعەکە و بتبینین سپاس بۆ کاک ڕەهێڵ سابری خۆشەویست کە ئەویش ناسراوە بە سینان یاخوا تەمەن درێژ بێت کەسێکی خۆشەویستن ئەم دوو بەڕێزە لەگە بەڕێزەکانی کەشا بەڵام بە تایبەتی ئێوە کە میوانی بەرنامەکەم بوون چاوتان ماجەکەم یاخوا هەر تەمەن درێژ بن ماندووم کردن ئەمڕۆ بەڕاستی گەورە بووم بە میواندارەکەی ئێوە. گەورە و بەڕێزی دەستخۆشی و ماندوو نەبوونیمان هەیە بۆ کاک جەزا کاک ئالان کاک بورهان و برا خۆشەویستەمان کاک ڕێباز. بەڕاستی عەزێتمان نان ماندوو نەبن ئێمە ئێرە بە شوێنی خۆمان ئەزانین ماڵی خۆتانە ماڵی هەموو هونەرمەندێکە بەڵێ بێگومان قوربان دەبم یاخوا بەخێر بێن خۆش بێ و لەشتان ساغ بێ و سەرکەوتوو بن. خۆشەویستان سپاس بۆ ئێوەی خۆشەویست سپاس بۆ بەڕێزانەی کە ئەم هەموو کۆمێنتیان ناردووە بە داوای لێبوردنەوە بێ بمان بەخشن بەخوا لەبەر قسە خۆشەکانی ئەم سڵاومان بەڕێزانەش هەیە بۆ ئەو برادەرە حەزمان کرد بزێکی خۆشی خۆشەویستانە. بخەینە سەر لێوەکانتان کە نەمانتوانی کۆمێنتەکانتان بخوێنەوە بەڵام ڕێزمان هەیە بۆ بەڕێزانەی کە کۆمێنتی ئەگەر نەشیاویشیان نووسیبێ تێکەوێ بەڵام قەیچێک. ئەوەشی تێکەوێ هەر تەمن درێژ و بێ هەر چاویان ماجەکەم بۆ ئەو بەڕێزانەش چاوی یەک بە یەکتان ماجەکەم لە کەم و کورتیمان ببورن ئێمە دڵی خەڵک سپاس بۆ بۆ دڵی خۆشە بێ قەیچێک. ئەی قەیچ. یەک بە یەکی ئێوەی خۆشەویست سپاس بۆ ئەوەی کە ئەم سەعات و چارەکە میوانی ئێمە بوون ببین بە میوانێکی ڕەحسوک لە ماڵەکانتانە سپاس بۆ کاک ڕێبازی خۆشەویست لە بەشی مۆنتێر بۆ کاک جەزای خۆشەویست بۆ کاک بورهان بۆ کاک ئالان بۆ ستافی تەواوی ڕادیۆی میلی گەڕیان بە ناوی ستافی ڕادیۆی میلی گەڕیانیشەوە ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ ئێوە لە کەم و کورتیمان ببورن بە گەورەی خۆتان قبوڵمان کەن سپاس بۆ کارگەی ئاوی سلێمانی کە هەمیشە هاوکاری ڕادیۆکەمانە بە دابینکردنی ئاو بۆ ڕادیۆکەمان سپاس بۆ کاک هاوبەشی خۆشەویست لە کافتریای عوسمان ئاغا داوەتان لێکم هەر بەڕێزێک حەزی کرد پێیان ئاشنا بێ لە کافتریای عوسمان ئاغا لە سەوەڵەکە ئەم بەڕێزانە کافتریای خۆیانە کافتریای خۆتانە منیش بانی هەر مقەدەر نەبێ مەقەدەر نەبێ دەچم دیژلەمێکی لێ دەخۆمەوە خزمەت کاک ڕێبازیش دەڵێ نێرگەل وەڵا نێرگەلەی مەقۆ گێژ دەبی نێرگەلەی ئێمە خۆشە گێژ دەبی من دەیخۆم سەرم پێ کاکە گێژ دەبی نێرگەلەی ئێمە سەرم گێژڵەی دەخوات نێرگەلەی ئێمە خەڵک گێژ ناکا بۆ خاک. من بە هەموو نێرگەلەیەکی سەرم گێژڵی دەخوارد. دە تۆ بە قاوە سەرت گێژ دەخوای درە بە نێرگەلە. ئەرە وەڵا. دەسەڵات نیە. ئەتوانن لە نزیکەوە ئاشنایان بن بچن لەوێ چایەک بخۆن قاوەیەک بخۆن یان نێرگەلەیەک بخۆن ئەم خۆشەویستانە لە نزیکەوەیان بینن ڕێز و خۆشەویستیم بۆ گشت لایەکتان تا ڕۆژی شەممەی داهاتوو کاژمێر سێ بۆ چواری عەسر دێینەوە خزمەتان، هەر لە خۆشیا بن و تەمەن درێژ و لەش ساغ بن، کاتێکی خواتان خۆش لەگەڵ. بۆ ئێوە. خوا ئاگای لێتان بێت. قوربانتان بم. بە قوربانی دڵت. مەمنون. بەقوربانم ئادەی بڵێ کافتریای عوسمان ئاغا دەی خێرا بیڵێ. کافتریای عوسمان ئاغا. وای ئەبێ خدرم بەیتێ بەخوا لەگەڵیە ئەجینا ئاوایی نادەمێ برا ئەمە شتێکی زەخمە بەخوا. باشە سینان خدر و شت کێشە نییە بەس فێڵ لە کەس نەکەی ئەگینا با تاورەکەم ئاوا ڕێک پارچە بە باشە بە قوربانە بم تۆ توڕە مەبە ئیتر بۆ خۆم یەم لێ دانیشم چا و شیری خۆماڵی و شەربەت و ئەو شتانە خۆم و ئیتر باشە بە قوربانە بم. من عوسمان ئاغای پاڵەوانی زۆرانبازم کافتریای عوسمان ئاغام داناوە شوێنێکی زۆر گەورە و خۆشە ئەتوانن بۆ خۆتان بە ئیسراحەت دانیشن شیری فرێشمان هەیە قاوە و نیسکافە و چکوڵاتە و لەگەڵ میوە و ئەم شتانە شوێنی بەرنامە و شتی واشمان هەیە قسەی خۆش و هەموو هونەرمەندەکان لێرەن خێرا وەرن بۆ ئێرە با تەورەکەم دەرێنم دای بە قوربانتان بم کە جوانن کە جوان ئەزانن لە کوێ ئەم کافتریایە لە سەوڵەکەیە لە خوار تەلاری سالمەوە فەرعەکەی بەرامبەر گردی عەلی ناجی بە قوربانتان بم کە جوانن کە جوانن. ترن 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 وەرن بە قوربانتان بم هەمووتان وەرن بۆ کافتریاکەی عوسمان ئاغا لە دەورتان گەڕێم ترن ترن چاوەڕێتان ئەکەم بە قوربانتان بم ترن ترن رن ترن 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 ترن.